لە بەرنامەی ئەمڕۆی کەناڵی گەلی کوردستانەوە ڕۆژتان باش. من ڕێبین یارەحمەتم، بە یارمەتی هاوکارانم بڕگە و بابەتەکانی بەرنامەی ئەمڕۆتان پێشکەش دەکەین بە شێوەیەکی ڕاستەوخۆ بۆ ماوەی یەک سەعات و نیو لەگەڵتان دەبین. بۆ ئەمڕۆ چەند بڕگە و بابەتێکی جیاوازمان بۆ ئامادە کردوون، هەروەها پەیامدێرانمان لە شار و شارۆچکە جیاوازەکانی باشووری کوردستانەوە وەردەگرین بۆ وەرگرتنی دواهەمین زانیاری. هەروەها چەند تەوەرێکی جیاوازیش دەبێت کە لەگەڵ میوانەکانمان گفتوگۆی لەسەر دەکەین. لە تەوەری یەکەمی بەرنامەکەماندا لە ڕانیەوە گفتوگۆ دەکەین لەسەر ئەو هۆکارانەی کە دەبنە هۆی بەهێزکردنی بەرگری لەش. لە تەوەری دووەمی بەرنامەکەشماندا قسە دەکەین لەسەر ڕاپرسییەکە لەم ماوەی کە هاوڵاتیان لە کەرەنتینە بوون، پرسیار لە سەرۆکی خێزانەکان کراوە کە کاتەکانیان لە ماڵەوە چۆن بەسەر دەبەن، دەرەنجامی ڕاپرسییەکە ئەمڕۆ دەخەینە ڕوو، هەروەها شیکردنەوەش بۆ داتاکانی ناو ڕاپرسییەکە دەکرێت کە ئەو توێژەرەی ئەنجامی داوە توێژەرێکی کۆمەڵایەتیە، گلەیی هەیە کە دەڵێ لەگەڵ ئەوەی کە ئێستا کە سەرۆکی خێزانەکان زۆربەی کاتەکانیشیان لە ماڵەوە بەسەر دەبەن، بەڵام کاتەکانیان هێندە لەگەڵ خێزان و منداڵەکانیان بەسەر نابەن کە بە کاتی دیکە دەبن، دەڵێ ئەمە. بابەتێک کە دەبێت گفتوگۆی زیاتری لەسەر بکرێت و لە تەوەری سێیەمی بەرنامەکەماندا بابەتێکی گرنگە، بابەتی هەنگاوەکانی قۆناغی قۆناغهەنگاو و قۆناغەکانی ئاسایی بوونەوەی ژیان لە ناو شاری سلێمانی. دوێنێ لە هەریەکە لە پارێزگاری سلێمانی و قایمقامیەتی سلێمانی و بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی بڕیارێکیان دەرکرد کە هەنگاو بە هەنگاو قۆناغەکانی ژیان لە ناو شاری سلێمانی ئاسایی بکەنەوە. پرسیار دەکەین ئایا ڕوونکردنەوەی و بابەت زانیاری ورد لەسەر قۆناغەکانی ئاسایی کردنەوە دەخەینە ڕوو لێرە و پرسیاریش دەکەین ئایا قۆناغەکە مەترسیمان تێپەڕاندووە یاخود نا دەبێت هاوڵاتیان بە پابەندبوون بە ڕێنماییەکان و بەو داواکاریانەی کە تەندروستی هەیەتی وردە وردە ئەوانیش هەنگاو دەتوانن بنێن بۆ ئەوەی کە ژیان ئاسایی بکرێتەوە. ئەمە تەوەرە سەرەکیەکانی بەرنامەی ئەمڕۆمان دەبێت کە لەگەڵ میوانەکانمان گفتوگۆی لەسەر دەکەین. لە یەکەم بابەتماندا هاوکارمان هونەر ڕەسوڵ بابەتێکی بۆ ئامادە کردووین کە چۆن بەرگری لەشمان بەهێز بکەین. سڵاوتان لێبێ، سڵاو لە بینەرانی گەلی کوردستان. بێگومان هێشتا مەترسی نەخۆشی کۆرۆنا بەردەوامە. هەمیشە شارەزایانی بواری پزیشکی بە شێوەیەکی گشتی ئەوانەی کە قسە لەسەر نەخۆشی کۆرۆنا دەکەن باسی ئەوە دەکەن پێویستە بەرگری لەش بەهێز بێت. مرۆڤ کاتێک خاوەن بەرگریی بەهێزە بێگومان دەتوانێت ئاسانتر ڕووبەڕووی نەخۆشی وەکو ئەو گرفتانە بێتەوە کە ڕۆژانە دێتە بەردەمی. من لە ئێستادا بەڕێز کاک شێرکۆ عومەرم لایە کە ماستەری هەیە لە زانستی بەرگری، دەمەوێت گفتوگۆی لەگەڵدا ئەنجام بدەم و لە چوارچێوەیدا کۆمەڵێک پرسیار ئاراستەی بەڕێزیان دەکەم. کاک شێرکۆ ئەم کاتەت باش، سڵاوت لێبێ ئەگەر بێ بەردەم مایکەکە بە هیوای سڵاو لە جەنابیشتان. تەندروستیەکی زۆر باشت هەبێت. کەمێک لە مایکەکە نزیک بیەوە سپاست دەکەم. بەرگری چیە کاک شێرکۆ؟ یانی چۆنە مرۆڤ دەبێ بەرگری چۆن بێت؟ بەڵێ سەرەتا دەستخۆشی کەناڵەکەتان دەکەم. بە نسبەت بەرگریەوە هەموو مرۆڤێک هەموو زیندەوەرێک جسمی بەرامبەر بە نەخۆشیەکان کاردانەوەیەک پیشان دەدات کە ئەمەش پێی دەوترێ بەرگری لەش. بەرگری ئێمە لە ئاستی ئەم نەخۆشیانەوە هەموو نەخۆشێکی تر بەهێزکردنی بەرگری لەش خاڵێکی ئیجابیە و پێویستە لە هەموو حاڵەتێک نەوەکو هەر ئێستا بۆ ئەم نەخۆشیە پێویستە ئێمە هەوڵ بدەین کە بەرگریمان بەرز بکەینەوە ئەویش بە چەندین ڕێکار دەبێت سەڕەڕای ئەوەی کە ئێمە ئەگەر بەرگری خۆمان بەرز بکەینەوە ئەوە نیشانەی ئەوە نییە کە ئێمە ڕێکارە تەندروستییەکان وەلا بنێین، بەڵکو پێویستە لەگەڵ ئەوەی کە پێویستە کە لە ماڵەوە نێینە دەر یان ڕێکارە تەندروستییەکان جێبەجێ بکەین، لەگەڵ ئەوەشدا هەوڵ بدەین بۆ بەهێزکردنی بەرگری لەش. باشە چۆن بەرگری لەش بەهێز دەکرێت کاک شێرکۆ؟ بەرگری لەش چەنەها خاڵ هەیە کە بەهۆی لە ڕووی زانستیەوە سەلمێنراوە و ئیشی لەسەر کراوە، لەوانە چەند خاڵێکن، یەکێک لەوانە کە زۆر گرنگە باش ژیان ستایلی ژیانت ڕێک بکەی وەکو ئەوەی کە بۆ نمونە ڕێکخستنی خەو یعنی بە پێی پێویست بخەوی لە کاتی پێویست بخەوی یعنی ئێستا ئێمە بۆ نمونە لە تەمەنێکی پێگەیشتوو مرۆڤێکی پێگەیشتوو نزیکەی 8 بۆ 10 سەعات زیاتر پێویست ناکە بخەوی بەڵام کاتەکەشی زۆر گرینگە کە ئێستا تۆ بڵێی بە ڕۆژ ئەو 8 سەعاتە دەخەوم یان لە کاتێکی زۆر درەنگەوە خەوم ئەوانە خاڵێکی نەرێنیە بۆ بەرگری جسمی ئینسان بۆیە هەتا زووتر بخەویت. و زووتریش هەستیت، بۆ نموونە لە هەشتەوە لە سەعاتی هەشت نۆ بخەوێت ئەو کەسە شەشی بەیانی هەستێت، ئەمە خاڵێکی زۆر زۆر ئیجابیە بۆ بەرگری لەشی. باشە یانی کاک چێکۆ لە لەگەڵ چارەسەرە پزیشکیەکان بەڵێ. بۆ نموونە لەگەڵ بەکارهێنانی دەرمانی پزیشکی بەڵێ. بەرگری لەشیش هاوتەریبی ئەوە؟ بێگومان بێگومان. ناکرێ تەنها یەکێکیان. ناکرێ ناکرێ بڵێ وەڵا من ئەڕۆم بەرگری خۆم بەهێز دەکەم بەڵام ڕێکارە تەندروستیەکانی تر جێبەجێ ناکەم و بەهێزم بەرامبەر بە نەخۆشیەکە. تاوان ئێستا ئێمە باسی خەومان کرد، خاڵێکی تر خۆراکە، خۆراکی تەندروست. خۆراکە تەندروستەکانیش یانی زۆر خۆراک هەیە، بۆ نمونە ئەوانەی کە ڤیتامین سیان تێدایە، ئەوانەی بە کە مادەی زینکیان تێدایە و چەندها خۆراکی تر ئەبێتە هۆی بەهێزبوونی مەناعەی لەش یانی پێی بەرز دەبێتەوە. باشە ئەو مرۆڤەی کە خاوەن بەرگریەکی بەهێزە یانی خاوەن بەرگریی بەهێزە چۆن مرۆڤێکە مرۆڤێکی بە تەواوەتی مرۆڤێکی تەندروستە یانی دەمەوێت بڵێم بەرگری بۆ هەموو شتێک هەر گرنگە؟ بەرگری بێگومان ئێستا ئەگەر ئێمە بیشوبهێنین بە شوێنێک کە دوژمنێک هێرش دەکاتە سەر ئەو شوێنە ئەو لەو کاتە ئەگەر سەربازێکی تۆکمە و جەیشێکی باشت هەبێ تۆ سەرکەوتویت و بەسەر دوژمنەکان سەرکەوتوو دەبی، لە هەمان کاتدا ئەگەر کەسێک بەرگریەکی بەهێزی هەبێ ئەگەر توشی هەچ نەخۆشیەک بێ ئەوا بە ئاسانتر و بە خێراتر نەجاتی دەبێت لەو نەخۆشیە و تەئسیراتی خراپی لەسەر نامێنێت. باشە بەرگری لەش چۆن دادەبەزێ؟ جگە لەوەی باست کرد ڕەنگە کەم خەوی و ئەوانە بە شتی تر دادەبەزێ یانی کەسێک ئەگەر بیەوێ بەرامبەر بە نەخۆشیەک چۆن دەڵێی بەرگری دابەزێنێ؟ نەخۆشیەکەی زۆر بە گەورە پیشان بدا یانی یانی ئەمە تاسیری هەیە؟ لە ڕووی دەروونیەوە یەکێک لەو خاڵانە بوو کە ویستم باسی بکەم ڕووی دەروونی خاڵێکی زۆر زۆر نەرێنیە بۆ بەرگری لەشی ئینسان ئەگەر کەسێک بێت و لە ڕووی دەروونیەوە ترسێکی هەبێ بەرامبەر بە هەر نەخۆشیەک یان دڵەڕاوکێ ئەو جۆرە شتانە بەڕاستی زۆر تەئسیری هەیە بۆ سەر مرۆڤ بۆیە من لێرەدا بە پێویست دەزانم لەم ڕۆژانەدا خەڵک هاوڵاتیان زیاتر پابەند بن بە گوێگرتن لە میدیا تەندروستەکان و میدیا سیقەپێکراوەکان بۆ هەواڵەکان نەوەکو پشت ببەستن بە کۆمەڵاتیەکان تۆڕە کۆمەڵایەتیەکان و هەواڵ و دیعایە و ئەو جۆرە شتانە لەبەرئەوەی ئەوانە شڵەژان لە مێشکیان دروست دەکات و دەبێتە هۆی ئەوەی کە بەرگریان داببەزێ بەڕاستی. باشە کاک شێرکۆ ئێستا خۆ دەزانی نەخۆشیەکی بەربڵاو جیهانی گیرۆدە کردووە کۆرۆنایە. بەڵێ. پەیوەندی کۆرۆنا بە بەرگریەوە چیە؟ کۆرۆنا بە بەرگریەوە هەر وەکو هەموو نەخۆشیەکی تر ڤایرۆسەکە هێرش دەکاتە سەر سیستەمی مەناعی لەش. ئەم ڤایرەسەش هەر وەکو چەندین بەحسی لەسەر کراوە لەو توێژینەوانە دەرکەوتووە کە ئەم ڤایرۆسە وەکو پەتایەکانی تر کارلێک ناکات یانی لەگەڵ بەرگری لەش بەڵکو وەکو نەخۆشیەکی وەکو ئایدز وایە لە چیدا لەوەی کە مەناعەی لەش دادەبەزێنێ زیاتر ئێستا لە پەتایەکی وەرزی و ئەمانەدا وایت بی سی بەرز دەبێتەوە ڕێژەی خڕۆکە سپیەکان زۆر بەرز دەبێتەوە و ئەمە هۆکارێکی نەخۆشیەکە یانی دەردەکەوێت لە نەخۆشیەکەدا لە فحوسات و شتیوە بەڵام لە کۆڤید 19 ڤایرۆسەکە دەبێتە هۆی ئەوەی کە بەرگری ئەو کەسە داببەزێ ئەوەش یەکێکە لە خاڵەکانی کە ئەو کەسە زیاتر هین دەبێت بۆ نەخۆشیەکە یانی بێهێزتر دەبێت و بێتواناتر دەبێت بەرامبەر بە نەخۆشیەکە. باشە کاک شێرکۆ مرۆڤ خۆیەتی بەرگری خۆی دادەبەزێنێ؟ دابەزاندنی بەرگری شتێک نییە من بتوانم بۆ خۆم دایبەزێنم یا بەرزی بکەمەوە هەموو کارلێکەکانی دەرەوە و هەروەکو وتم ستایلی ژیانی ئەو کەسە دەور دەبینێت باش ژیان و باش بیرکردنەوە لە ڕووی دەروونیدا زۆر تەئسیری هەیە لەسەر جسمێکی تەندروست کە وەرزش دەکات و خواردنی تەندروست دەخوات. باشە بەڵام هەر خۆت باسی ئەوەت کرد کە بەنمونە بۆ نەخۆشی کۆرۆنا یانی مرۆڤ ئەگەر بیەوێت پشت بە هێندێک سەرچاوەی دەقیق ببەستێ لە بری ئەوەی دوای کۆمەڵێک دەنگی هەندێک گوێم کەوێت یانی ئەوە کەواتە مرۆڤ بۆ خۆی کاریگەری نیە لەسەر دیاری کردنی بەرگری خۆی؟ بێگومان ئاخر منیش ئەوە نیە ئەڵێم لە لە ڕوانگەی دەروونیەکەوە تۆ ئەگەر شتێکی وات کرد ئەگەر بە دوای دیعایە و خۆت مەشغوڵ کرد و هەتا درەنگ من باسی ئەوە دەکەم کە ئەبێ ئەو کەسە زوو بخەوێ بەڵام هەیە تا دوانزە و یەکی شەو بەس لە فەیسبووک و لە تۆڕە کۆمەڵاتیەکانی تر بە دوای هەواڵێکی سەیر ئەگەڕێ و ئەمەش تەئسیر ئەکاتە سەر ڕووی دەروونی و بەرگری ئەو کەسە. باشە. ئەی کەواتە چی بکەین یانی زوو خەوتن چارەسەرە یان دوورکەوتنەوە لە پڕوپاگەندەی ناجۆر یان هەموویان بەیەکەوە ڕاستە؟ بێگومان هەموویان بەیەکەوە، بێگومان ئەو کەسە پێویستە کار بکا بۆ ئەوەی بەرگری لەشی بەرامبەر بە نەخۆشیەکان بەرز بێتەوە و هەروەها خۆی دوور بگرێت لە پڕوپاگەندە و قسە و قسەڵۆکی کەسانی بێ متمانە و نابەرپرس و هەروەها پێویستە دوور بێت لە چوونە دەرەوەش و لە تێکەڵبوون لە ناو کۆمەڵگادا. باشە خۆی کاک شێرکۆ لە زۆر شوێن کە باس دەکرێت کەسانی پسپۆڕ قسە لەسەر ئەوە دەکەن جەنابیشت ئاماژەت پێدا بەرگری ئەم نەخۆشیە کۆرۆنا ئەنی بەرگری مرۆڤ دادەبەزێنێ و دواتر ئەنی تووشی نەخۆشیەکە دەبێت. بەڵێ. کەواتە مرۆڤ بە بەرگریەکی بەهێزەوە دەتوانێت ڕووبەڕووی کۆرۆنا ببێتەوە یانی بە قەناعەتێکی تەواوەوە پێی وابێت کە نەخۆشیەکە ئەو مەترسیە نیە کە. بێگومان بە بەرگریەکی بەهێزەوە ئەتوانین بڵێین تەنانەت ئەگەر تووشی نەخۆشیەکەش بی تۆ سەرکەوتوو ئەبی بەسەر ئەو نەخۆشیەدا یانی دەتوانین. باشە بۆ جگە لە کۆرۆنا بۆ هەموو نەخۆشیەکی تر ئەم بابەتە ڕاستە؟ بۆ هەموو نەخۆشیەکی تر بەرزبوونەوەی مەناعەی لەش. بۆ زۆر جار ئەوانەی کە باسی نەخۆشی شێرپەنجە دەکەن یانی زۆر جار ها باسی بەرگری لەشیان دەکرێت دەمەوێت تۆزێک باسی ئەوەم بۆ بکەی یانی تا چەند گرنگە وە گرنگی ڕەنگە خەڵکێکی ئێمە هەبێت تا ئێستا هاوڵاتیان لە لە گرنگی ئەوە تێنەگەن کە مرۆڤ بەرگری بەهێز بێت تا چەند گرنگە. بێگومان هەر وەک وتم بۆ هەموو نەخۆشیەک بەرگری لەش گرنگە چ لە ڕووی دەروونی چ لە ڕووی تەندروستی جسمی ئەو کەسەوە جا چ نەخۆشیەکە سەڕەتان بێ یا هەر نەخۆشیەکی تر بێ نەخۆشی ڤایرەسی بێ یان بەکتری بێ. تایبەت لە ئێستادا کە کۆرۆنا هەیە. لە ئێستادا بە تایبەتی کە کۆرۆنا هەیە بەرگری لەش خاڵێکی زۆر ئیجابیە بۆ هەموو لایەک. باشە کەواتە وەکو پسپۆڕێک کە هاوڵاتیان لە خوا بەزیاد بێت تا ئێستا لە هەرێمی کوردستان وەزعی زۆر باشە بۆ نەخۆشی کۆرۆنا ڕێنماییت چییە؟ یانی دەتەوێت بە هاوڵاتیانی هەرێمی کوردستان بڵێی چی؟ چۆن بەرگری خۆیان بەهێز کەنەوە؟ بەرامبەر ئەم نەخۆشیە چی بکەن؟ بە بڕوای من پێم وایە خەڵک پێویستە هەر وەکو باسم کرد هەوڵ بدا بۆ ئەوەی کە ژیانی ستایلی ژیانی ڕاست بکاتەوە. پێش ئەم حاڵەتی نەخۆشیەش بەڕاستی خەڵکانێکمان هەبووە شەو بەخەبەر بووە نەخەوتووە بە ڕۆژ خەوت تەعویزی خەوەکەی بە حسابی خۆی کردوتەوە بەڵام ئەمە خاڵێکی زۆر زۆر نەرێنیە بۆ تەندروستی دوای ئەوە پشت بەستن بە وەرزش کردن بەڕاستی وەرزش شتێکی زۆر زۆر زەرورە هەوڵ بدەین هاتوچۆیەکانمان هەرچەندە لە ئەمڕۆدا تا حدێک وای لێ هاتووە سارەکان لە ماڵەوە دانراون و خەڵک بە پێ هاتووەکە هەرچەند بۆ ئێستا من پێم باش نیە بە پێش بیتە دەرەوە بەڵام جوڵەمان با زیاتر بە سەیارە نەبێت با جوڵەمان هەبێت دوای ئەوەش خواردنی تەندروست خواردنە تەندروستەکان زۆر زۆر بەڕاستی خاڵی ئیجابین بۆ تەندروستی بۆ بەرگری لەش. بەڵێ کاک شێرکۆ لە کۆتایی نزیک دەبینەوە پرسیارێکی ترم هەبوو ئەو هاوڵاتیانەی کە تووشی نەخۆشی کۆرۆنا بەڵێ. ئەمە بۆ لایەنە پزیشکیەکەی ڕێنمایی دەکرێن کە پێویستە چی بکەن؟ بەڵێ. ئەوانە دەبێت بێ ئومێد بن لە ژیان؟ یانی بەرگری لەشیان بە تەواوەتی چەند دابەزیوە زیاتر خۆیان تەسلیم ئەو ئیرادەیە بکەن؟ نەخێر بە هیچ شێوەیەک نابێت خۆیان تەسلیمی ئەو ئیرادەیە بکەن. ئەوانەی کە تووشی کۆرۆنا دەبن، کۆرۆناش دەبێت وەک نەخۆشییەکی تر و تەنانەت وەک پەتایەکی وەرزی ئەو کەسە سەیری بکا. لە خوا بەزیا بێت لە وڵاتی ئێمە تا ئێستا نەگەیشتە حاڵەتێکی ئەوەی کە پێویستیان بە چاودێرییەکی توند ببێ، حاڵەتی زۆر کەم نەبێ. بۆیە ئەو کەسە پێویستە بەرگری خۆی بەرز بکاتەوە بە خاڵی ئەرێنی و بیرکردنەوەی دروست. بۆیە ئەگەر کەسەکە بترسێ یان دڵەڕاوکێی زۆر بێ بێگومان بەرگریشی دادەبەزێت و مەناعەشی بەرامبەر بە نەخۆشیەکە کەمە بێتەوە. لێرەشدا خاڵێکی تر پێم خۆش بوو باسی بکەم لە ئێستادا زۆر وڵاتان بە تایبەتیش لای خۆشمان تەنانەت هەوڵ بۆ ئەو دراوە کە چارەسەرێک بۆ کۆرۆنا لە ڕێگەی بەکارهێنانی دژە سیرەمەوە بەکاربێنرێت هەرچەند پلازمای خوێن یان سیرەمی ئەو کەسە بەکاربێنێ بۆ نمونە ئەم حاڵەتە لە چین بەکارهێنا لەسەر پێنج نەخۆش تاقی کرایەوە سێ پیاو و دوو ئافرەت و کاریگەریەکی باشی هەبوو و تەندروستیان باش بووە ئەمەش سیرەمی کەسێکی نەخۆش کە چاک بووتەوە وەری ئەگرنەوە ئەیکەنە نەخۆشێک کە تەندروستیەکەی زۆر خراپترە یان حاڵەتێکی توندی هەیە. بۆیە کاریگەریی باشی هەبووە. هەرچەندە ئەم ڕێگەی بۆ چارەسەری نەخۆش لە ساڵی 1890 ەوە پەیڕەو دەکرێت، یانی هەبووە پێش ئەوەی پنیسلینیش بدۆزرێتەوە. تەنانەت ئێستاش بۆ چارەسەرکردنی دژی مارپێوەدان و دووپشکۆئانە تەنها ڕێگەیەک کە هەبێت بەس بە ئەنتیسیرەمە. بەڵام تەنها خاڵێک کە ئەم چارەسەرە لە هەندێک کەسدا سەرکەوتوو نابێت هەمان ڕێکاری دروستبوونی ئەم سیرەمەیە، ئەمیش لەوەدایە کە تۆ ئەو کەسەی کە تووش بووە بەرگری باش بووە و توانیوێتی لەسەر نەخۆشیەکە زاڵ بێت و سەرکەوتوو بێ لەناو سیرەمەکەیدا ئەنتیبەدی دروست دەبێت، دژەتەن دروست دەبێت، ئەو دژەتەنە توانای ئەوەی هەیە کە بەرگری لەگەڵ نەخۆشەکە بکە ئەگەر بیگوازیتەوە بۆ کەسێکی تر، بەڵام لە هەمان کاتدا کە تو سیرەمی نەخۆشێکی چاک بۆوە ئەخەیتە جسمی کەسێکی ترەوە لەو حاڵەتە ئەگەری ئەوە هەیە کە ئەو نەخۆشەش بەرگری بەرامبەر بە سیرەمەکەی ئەویش هەبێ، هەندێک جار ئەو کێشەیە هەیە و ئەو سیرەمە لەوەدا سەرکەوتوو نابێ. دەنا وەکو حاڵەتی تر وەکو باسم کرد لە چین سەرکەوتوو بووە و لە سلێمانیش لەم ماوەیە هەوڵێکی زۆری بۆ دراوە و هەوڵ دەدرێ ئەم کارە بکرێت. باشە کەواتە دوا وتەت بۆ بینەرانی گەلی کوردستان چیە؟ دوا وتەم ئەوەیە کە خەڵک نەیەنە دەرەوە بەڕاستی لە ماڵەکانیاندا بمێننەوە و هەوڵ بدەن لە ماڵەکانیاندا تەنها بە خەو بەسەر نەبەن و تەنها خەریکی تۆڕە کۆمەڵایتەکان نەبن بەڕاستی لە ئەمڕۆدا فرسەتە بۆ زۆر کاری تر بەکاری بێنی کتێب خوێندنەوە و زیادکردنی زانستی خۆت و هەروەها ئەگەر وەرزش ئەگەر وەرزشێکی کەمیش بێ گرنگ ئەوەیە تۆ جوڵەیەکت هەبێ لە ماڵەوە بۆ ئەوەی کە بەرگریت دانەبەزێت و توانای جەستەییت وەک خۆی بمێنێتەوە. دەستەکانت خۆش بێ. بەڕێزێ. سوپاس بۆ سوپاستان ئەکەم دەستان خۆش بێ. کاک شێرکۆ عومەر ماستەر لە زانستی بەرگری لەش سوپاس بۆ زانیاریەکانی بەڕێزت بێگومان ئێوە جەنگاوەرانی هەرە لە پێشەوەن سوپاس بۆ زانیاریەکانی بەڕێزت ئەمە تەواوی زانیاریەکان بوو لەسەر بەرگری لەش کە بێگومان کاک شێرکۆش ئاماژەی پێدا نەخۆشی کۆرۆنا وەکو ئەو نەخۆشیەکانی تریش کە هەیە پێویستیان بەوەیە مرۆڤ خاوەن ئیرادە و بەرگریەکی بەهێز بێت دواجار دەتوانێت بەسەر نەخۆشیەکان تەنانەت بەسەر کۆرۆناشدا سەرکەوێت. دەگەڕێمەوە. سپاس بۆ هاوکارمان نوڕەسوڵ و میوانەکەشی کە لە ڕانیەوە ئەو بابەتەیان بۆ ئامادە کردووین ئامادە کردبووین. لە بابەتێکی دیکە بڕگەیەکی دیکەمان هەیە بڕگەی وەرزشە کە مامۆستا ڕەوەند هەندێک جوڵەی وەرشی هەیە کە ئەو جوڵە وەرشیانە دەتوانین لە ماڵەوە ئێستا کە ئەو کاتێک کە لە کەرەنتینەی لە ماڵەوە ئەنجامی بدەین کۆمەڵێک جوڵەی وەرشین کە بۆ ئێستەش و بۆ داهاتووشمان گرنگن با بینەریان بین. Get your guns. Yeah, yeah, yeah. Shoot, shoot, shoot. Halfway. It starts from here. 3, 2, 1, go. Round 5. 3, 2, 1, break. The only limit is yourself. 3, 2, 1, go! Round 6. 3, 2, 1, break. It's in your head. 3, 2, 1, go! Couldn't catch me, I be moving fast. Round 7. Call me a shooting star. Let 'em know you are. Flying up in a bar. Wish on a star. Time to show 'em who's in charge. Call me a shooting star. Don't quit! 3, 2, 1, break. Yeah, shoot, shoot. Final round. Yeah, yeah, yeah. Shooting, shooting, shooting. Yeah, yeah, yeah. Shooting, shooting. 3, 2, 1, go! You can do it. I said I'm moving too far. Get to class. 3, 2, 1, stop! ئەم بابەتانە کۆمەڵێک وەرزشی جوڵەی سادە بوون، بەڵام گرنگیەکی گەورەیان هەیە، هەموو کەسێک ئێستا دەتوانێت لە ماڵەوە ئەنجامیان بدا، بە تایبەتی لەم کاتەی ئێستا کە قەدەغەی هاتوچۆیە ناتوانین بچین بۆ شوێنە گشتیەکان، هۆڵەکانی وەرزش و gym داخراون، دەتوانن ئەم وەرزشانە لە ماڵەوە ئەنجام بدەن. بابەتێکی دیکە لەسەر کات بەسەربردنە کە یەکێک لە تەوەرەکانی بەرنامەی ئەمڕۆمان گفتوگۆکردن دەبێت لەسەر ئەو بابەتە، چۆن لە ماڵەوە کاتەکامان لەگەڵ منداڵان زیاتر بەسەر ببەین، ئەو یاریانە چین کە لەگەڵیانا ئەتوانین ئەنجامی بدەین لە نێو ماڵدا. لە page ی دکتۆر فریشتەکەوە کە دەروونناسێکە بۆ خۆی چەند یارییەک دانراوە با بینەری هەندێک لەو یاریانە بین. بەڕێزانم کاتتان باش. یاریکردن لەگەڵ مناڵەکانمان زۆر گرنگە، گرنگتریشە لە ئێستادا کە هەموومان لە ماڵەوەین و دەمانەوێ بەرەنگاری ڤایرۆسی کرۆنا ببینەوە. گرنگترین پێنج سوودی یاریکردن لەگەڵ مناڵەکانمان ئەمانەن. یەک، لە هەموو یاریە ئەلکترۆنیەکان و مۆبایلە زیرەکەکان و تابلێتەکان دوورەکەونەوە. هەر ئەمەش ئەمانگەیەنێ بە سوودی دووهەم کە ئالوودە نەبوونە. ئالوودە نەبوون تەنها ئەوە نیە بە مادەیەکی زۆر خەتەر ئالوودە ببیت، ئەکرێ بە یاریە ئەلکترۆنیەکانیش مناڵ ئالوودە ببێت یان تەنانەت گەورەش. خاڵی سێهەم ئەوەیە کە لە رێگەی یاریکردنەوە ئەو وزە زۆرەی کە مناڵ هەیەتی دەرەکرێت. خاڵی چوارەم ئەوەیە کە لە رێگەی یاریکردنەوە دوایی مناڵ هیلاکە بێت و ئەتوانێ خەوێکی قوڵی هەبێت. خاڵی پێنجەم ئەوەیە کە لە رێگەی یاریکردنەوە مناڵەکانمان وەکو سەرچاوەیەکی سنووردانان سەیرمان ناکەن، بەڵکو وەکو هاوڕێیەکی دەتوانێت سەیرمان بکە و ئەمە سوودێکی زۆری هەیە بۆ هەموو ژیان. یاری یەکەم، بۆ یاری یەکەم پێویستت بە کلکە ماسیحەیەک خۆت و مناڵەکەت یان خۆت و مناڵەکانت ئەبێت. یاری دووهەم، پێویستت بە ماجیکێکە بێ لەگەڵ ئاو لەگەڵ قاپێک. یاری سێهەم سەیارە خواردنە پێویستی بە تاکی گۆرەوی بێت لەگە خۆت لەگە مناڵەکەت هەموو سەیارانەی کە بوایە لە ماڵەوە بن بۆ خۆپاراستن لە ڤایرۆسی کۆرۆنا و هاتوونەتە دەرێ ئێرە سەیان خوارد. یاری چوارەم، دروستکردنی زۆرترین چوارگۆشەیە بە حەرفی یەکەمی خۆت یان مناڵەکەت، هەر کامێکتان بردتانەوە ئەتوانین پاداشتێکی بچوکی بەیتێ. یاری پێنجەم یاری جەدوەلی زەڕبە لەگەڵ مناڵەکەتا یەکەی پێویستی بە دوو ماجیک لەگەڵ دوو زارە بێت. یاری شەشەم شت گرتنەوەیە. ئەتوانی هەنێ وردە یاری مناڵەکەت کۆ بکەیتەوە و سەتڵێ بێنی یان پاکەتێ بێنی هەر مێزێکی ماڵەکەت یان کەپڵەکی ماڵەکەت تۆزێ گەورە بێ بەرزێکەیتەوە و لە لایەکەوە شتە وردەکان فراوان بکەی ماڵەکە بێ هەروەک لە ڤیدیۆکە یاری بکەی. ئەم یاریەمان یاریەکی زۆر زۆر باشە بۆ مێشک و مناڵەکە تیا هەست بە بردنەوە ئەکات دۆزە باشەوە هەرچەند گەر ئەگەرێتە دەمی ئەو دەم چاوی کردێتی ئەیباتەوە و خۆی ئەیخوات. جۆز یەکێکە لە خواردنە هەرە بەسوودەکان بۆ مێشک و بێگومان بەرگری لەشیش زۆر زیاد دەکات کە ئێستا زۆر زۆر پێویستمانە. وایە؟ سەرین دادەنێ. فەرموو. ئازیزان نەورۆزتان پیرۆز. مرۆڤ شەش هەستی سەرەکی هەیە، ترس یەکێکە لەو هەستانە. هاوکات کە ترس هۆکاری مانەوە و لەناو نەچوونمانە، بەڵام ئەگەر زاڵ نەبین بەسەریا، دەکرێ کاریگەری دژواری هەبێت. یاری ئەمڕۆمان ناوی نێرگسی دەروونییە، تا لە ڕێگەی هەناسەدانەوە گفتوگۆ لەگەڵ مێشکا بکرێت و نەترسین. نێرگسی دەروونی، هەر کاتێ هەستت کرد بە هۆکاری جیاواز مناڵەکەت ئەترسێ. ئەتوانی تۆم دەستت بنوقێنی و داوای لێ بکەی کە بۆنی وەکو وابێ نێرگسێک لە دەستی تۆیە و بۆنی ئەکات. و مۆمەکە بکوژێنەرەوە. بۆنی نێرگسەکە بکە و مۆمەکە بکوژێنەرەوە. ئافەرین. نەورۆزتان پیرۆز. یاری نۆیەم پێویستە بە قەسەبێکە بێ لەگەڵ دوو قاپ لەگەڵ ئەم شوکۆڵاتانە. ئەگەر ئەم شوکولاتەشتان نەبوو ئەتوانن نانی تیری لەت کەن وردی بکەن بۆی بتوان بە قەسەبەکە هەڵی بگرن. دەچینە سلێمانی بە شێوەیەکی ڕاستەوخۆ پەیامنێرمان گۆرانی سەید نوریمان لەگەڵایە. گۆران ڕۆژ باش، دواین زانیاریەکان لە سلێمانی چین و هەنگاوەکان چین بۆ ئەوەی کە لە ناو شاری سلێمانی ئەگەر زانیاریت هەبێ لەسەر بارودۆخەکە و هاتوچۆی هاوڵاتیان بە شێوەیەکی گشتی چۆنە؟ بەڵێ ڕێبین، ڕۆژی ئێوە باش، بەهیوای تەندروستییەکی باش بۆ هەموو هاوڵاتیان. هەڵبەت ئەمڕۆ لە چوارچێوەی ئەو کار و چالاکیانەی کە ئەمڕۆ لە سنووری پارێزگای سلێمانیدا بەڕێوە دەچێت، ئەمڕۆ دەزگای مرۆیی مام لە شاری سلێمانی وەکو کاری پێشووتریان کە هەمیشە بەتایبەت لە دۆخی سەرهەڵدانی ڤایرۆسی کۆرۆنادا هەمیشە هەم لە ڕووی مرۆییەوە و هەم لە ڕووی هاوکاری خۆراکەوە هەم لە ڕووی کەرەستەی تەندروستییەوە لە سەرجەم شار و شارۆچکە جیاجیاکانی هەرێمی کوردستاندا کۆمەک و هاوکاری و پاڵپشتی خۆی گەیاندووە بە هەژاران و لێقەوماوان و کەسانی کەمدەرامەت، لەو چوارچێوەیەشدا بە تایبەتی کەرتی تەندروستی. ئەمڕۆش لەو چوارچێوەیەدا دەزگای مرۆیی مام چەندین کەرەستە و بابەتی هەمەجۆر وەکو خۆراک، وەکو پێداویستی جۆراوجۆر دەگەیەنێتە ناوچەی شارەزوور. من بۆ قسەکردنی لەسەر بابەتەکە و ئەو کۆمەک و هاوکاریانە چین و چۆن دەگەیەننە دەستی هاوڵاتیان و چۆن پێشکەش بە کەرتی تەندروستی دەکەن کە هەموومان دەزانین ئێستا کە لە قۆناغی ڕۆژە سەختەکانی مەترسیدارین کە ئەویش ڤایرۆسی کۆرۆنایە هەڵبەت هەر دوێنێش قایمقامیەتی سلێمانی لە ڕێگەی ڕاگەیەندراوێکەوە بڵاوی کردەوە کە هەنگاوی ئاساییکردنەوەی شاری سلێمانی، دۆخی شاری سلێمانی هەنگاو بە هەنگاو دەبێت و بەپێی پێویستی و زەروریەتی ژیانی ڕۆژانەی هاوڵاتیان دوکان و پیشەوەرەکان دەکرێنەوە، ئەو شوێن و جێگایانە دەکرێنەوە کە پێویستی ڕۆژانەی هاوڵاتیانی لەسەرە. من دەچمەوە سەر کارە تایبەتەکە کە ئەمڕۆ دەزگای مرۆیی مام هاوکاری تر، پاڵپشتی تر دەگەیەنێتە کەسانی هەژار و کەمدەرامەت و لێقەوماو. بۆ قسەکردنی زیاتر دەچمە لای فەلاح سەڵاح سەرۆکی دەزگای مرۆیی مام کە ئێستا لەگەڵماندایە. کاک فەلاح ئەگەر بچیتە بەردەم مایکی گەلی کوردستان ئەم کاتەت باش. سڵاو لێبێت. سڵاو لە ئێوە زۆر ئێوە سوپاس. ئەمڕۆ چی پێشکەش دەکەن؟ چ کاروانێکی ترتان پێیە؟ چی هاوکاریەکی ترتان پێیە؟ و کۆمەکەکان چین و دەیگەیەننە دەست کێ؟ فەرموو. بەڵێ دیارە دەزگای مرۆیی مام لە سەرەتای هەڵمەتی با بڵێین ئەوەی کە پێی دەوترێ ڤایرۆسی قەیرانی ڤایرۆسی کرۆنا شان بە شانی کەرتی حکوومی و بە ڕێکخراوەکان هەستاوە بە ئەرکی مرۆیی و بۆ پێشکەشکردنی کۆمەڵی هاوکاری بە کەرتی تەندروستی لە سەرتاسەری با بڵێن لە سەرتاسەری کوردستان و بە کەرکوک و ناوچە دابڕاوەکانەوە ئەمڕۆ هەڵمەتێکی بەرفراوان بۆ ناوچەی شارەزوور و هەڵەبجەی شەهید و عەربەت و سەیسادق و زەڕایەن و پێنجوێن دیارە دەزگای مرۆیی مام کۆمەڵێک کەرەسەی پزیشکی زۆر پێویست بۆ بەڕێوەرایەتی تەندروستی شارەکان ئامادە کردووە هەروەها سەبەتەی خۆراک وەکو یەکەم ڕۆژی ئیعلان کردنی هاوکاریە مرۆیەکانی کە بریتییە لە گەیاندنی زیاد لە 3000 سەبەتەی خۆراک بۆ سنووری شارەزوور و و دابەشکردنی بەسەر خەڵکی شایستەیا بەو پێوەرەی کە پێوەرانەی کە دەزگای مرۆیی مام بە هەماهەنگی لەگەڵ ئەنجومەنی گەڕەکان و قایمقامیەت و JCC هەیەتی بتوانرێ بە ئەم شایستە با بڵێین هاوکاریانە بگاتە دەستی خەڵکی شایستە بە یانی بە بێ گوێدانە ڕەنگ و دەنگ و بیرکردنەوە و ئایدیای ئەو خەڵکانە بۆیە دەزگای مرۆیی مام لە ڕێی تیمەکانیەوە ئەمڕۆ لە سنووری شارەزوور، لە لە زەڕایەن، لە سەیسادق، لە عەربەت، لە پێنجوێن، لە سەرتاسەری ناوچەی شارەزوور و هەڵەبجەی شەهید هاوکارە مرۆیەکانی پێشکەش بە خەڵکی ئەو ناوچەیە ئەکا و وەکوو هەنگاوی یەکەم سەبارەت بە سەبەتەی دابەشکردنی سەبەتەی خۆراک بۆیە لێرەوە بە تەواوی خەڵکی کوردستانی ڕائەگەیەنین کە ئەم هاوکاریانەی دەزگای مرۆییمان بەردەوام ئەبێ چ لە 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 سلێمانی چ لە هەولێر چ لە دهۆک چ لە جێگەکانی تر بۆیە و چ لە ناوچە دابڕاوەکان، دەزگای مرۆیی مام و خزمەتگوزاریەکانی، لە کوێدا خەڵک پێویستی بە خزمەتگوزاریەکانی دەزگای مرۆیی مام بێت، ئێمە لەوێ ئەبین. بەڵێ کاک فەلاح ئەمەوێ ئەوە بپرسم ئایا هاوکاریەکان تەنها تایبەتن بە دەزگای مرۆیی مام یان ڕێکخراوێک کەسێک خێرخوازێک کە توانێ شتەکان پێشکەش بە ئێوە کە ئێوە بیگەیەنن ئەمەش. ئێمە دیارە پێمان باشە لەم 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 قۆناغەیا بتوانین بە هاوکاری لەگەڵ تۆڕی ڕێکخراوەکان، ڕێکخراوە نێودەوڵەتیەکان، کەسانی سەرمایەدار کە من لێرەوە پەیامێکە بۆ هەموو ئەوانەی تر لەسەر ئاستی ناحیە، قەزا، شارە گەورەکان تەنانەت گوندەکان بتوانن کۆمەک و با بڵێین شانەی قەیران دروست کەن بەڵام ئەمەی کە دەیبینن تایبەتە بە هاوکاریەکانی دەزگای مرۆیی مام خۆشبەختانە خەڵکی هەرێمی کوردستان قەیرانی کرۆنا وا دەکات یانی لە سەرتاسەری دنیایە پێداچوونەوە بە کۆمەڵێ بەهای مرۆیی کە لەم چوارچێوەیە دەزگای مرۆییمان پێی وایە هاوکاری و گەیاندنی هاوکاری ئەرکێکی مرۆیی و ئەخلاقییە بۆ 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 بەهاناچوون یاخود بۆ پاڵپشتیکردنی خەڵکی کەمدەرامەت. لە ئەو پرسیارەی جەنابت سەبارەی بە پرسیارەکەی جەنابت ئێمە دەرگامان واڵایە بۆ هەماهەنگی و هاوکاریکردن لەگەڵ سەرجەم ڕێکخراوەکان، لەگەڵ کەسی سەرمایەدار، لەگەڵ ڕێکخراوە نێودەوڵەتیەکان بە بە شێوازێکی شەفاف و دوو یانی بتوانین هەموو ئەو هاوکاریانەی کە هەمانە بگاتە خەڵکی شایستە لە هەر کوێیەکی هەرێمی کوردستان و کەرکوک و تەنانەت ئێمە بیرمان نەچێ ئیلتیزامێکی ئەخلاقیمان لەسەرە کە ئەو خەڵکانەی لێرەن بە تەنها ئێمە کار لەسەر خانەخوێ ناکەین بەڵکو ئاوارەکان ئەوانەی پەناهەندەن ئێمە خەڵکی باکوری کوردستان لێرە هەن، ڕۆژاوای کوردستان لێرەن کە وڵاتی خۆیانە، با بڵێین کوردانی ڕۆژهەڵات لێرەن کە دەمێ ساڵە ئێمە لە بەرنامەی بەرنامەکانی کاری دەزگای مرۆیی مام ئەوەیە کە لە ڕۆژانی ئایندەدا بتوانێ هاوکاریی مرۆیی بگەیەنێتە هەموو ئەوان چونکە ئەوان وڵاتی خۆیانە کە لێرەن میوان نین بۆیە ئێمە وەکو دەزگای مرۆیی مام پێمان وایە شان بە شانی کەرتی حکوومەت، شان بە شانی ڕێکخراوەکان، دەزگای مرۆیی مام ئەتوانێ لە لە ڕووی ڕێکخستن و تەنزیم و لە ڕووی گەیاندنی هاوکاری مرۆیی پزیشکی ئەم قۆناغە پێکەوە پێکەوە و ئەم قۆناغە تێپەڕێنین و بچینە قۆناغێکی تر. سوپاس. سوپاس بۆ فەلاح سەڵاح، سەرۆکی دەزگای مرۆیی مام. ڕێبین من ئەگەڕێمەوە لای تۆ، هەڵبەت دەزگای مرۆیی مام ڕێکخراوێکی قازانج نەویستە، کار دەکات لەسەر پاڵپشتیکردن و دەستگیرۆیی هاوڵاتیان و پاڵپشتیکردنیان بۆ ئەوەی هەر هیچ نەبێت لە سەرەتای سەرهەڵدانی قەیرانی ڤایرۆسی کۆرۆنا کە لە جیهان و دواتر هەرێمی کوردستاندا سەری هەڵدا ئەمان توانیویانە خۆشبەختانە بەبێ جیاوازی دەنگ و ڕەنگەکان لە هەر شوێنێک پێویستی کردبێت هاوکاریان دەکەن پاڵپشتیان دەکەن بە تایبەت کەرتی تەندروستی و نەک تەنها خانەخوێکان بگرە ئاوارە و لێقەوماوەکان کە ئێستا لە هەرێمی کوردستانن توانیویانە هاوکار و پاڵپشتێکی باشیان بن، من ئەگەڕێمەوە لای ئێوە هەوڵەدەین لە کاتەکانی تردا بگەڕێینەوە لای ئێوە بۆ پیشاندانی کار و چالاکییەکانیان کە ئەمڕۆ لە ناوچەی شارەزوور و پێنجوێن پێشکەشی دەکەن. سپاس بۆ هاوکارمان گۆرانی سەید نوری کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە سلێمانیەوە لەگەڵمان بووی، سپاس بۆ میوانەکەشت، بێگومان دەزگای مرۆیی مام. لەم ماوەی ڕابردووە و لە پێشتریش کاریگەری گەورەیان هەبووە بە تایبەتی لە ماوەی ڕابردووە هاوکاریان گەیانووەتە زۆربەی شوێنەکانی باشووری کوردستان بەبێ جیاوازی وەک خۆت ئاماژەت پێیا. دەچینە لای تەوەرێکی دیکەی بەرنامەکەمان لەم تەوەرەیا گفتوگۆ دەکەین لەسەر ئەنجامی ڕاپرسییە کە بۆ خۆی مامۆستا کاروان جەبار توێژەر و ڕێنماکاری پەروەردەییە ئەم لە ڕێگەی ئۆنلاینەوە ئەم ڕاپرسیەی ئەنجام داوە پرسیاری لە سەرۆکی خێزانەکان کردووە لەم کاتانەی کە لە ماڵەوەن لە کەرەنتینەن کاتەکانی ژیانتان چۆن بەسەر دەبەن و دەرەنجامی ڕاپرسیەکەی ئەمڕۆ لە گەلی بەرنامەی ئەمڕۆی گەلی کوردستان دەخاتە ڕوو هەروەها شیکاری بۆ داتاکانیش دەکات خۆی هەندێک وردە گلەیی هەیە کە لەگەڵ ئەوەی کە سەرۆکی خێزانەکان ئێستا لە ماڵەوەن بەڵام زۆربەی کاتەکانی ژیانیان لەگەڵ خێزان و منداڵەکانیان بەسەر نابەن بۆ مستە مامۆستا کاروان بۆ خۆی میوانە لەگەڵمان مامۆستا کاروان ڕۆژ باش بەخێر بێن. ڕۆژ باش بێ سپاس. سپاست دەکەم. ئەگەر داتاکان حازر بن بێنە سەر شاشە بۆ ئەوەی مامۆستا کاروان سەرەتا لەسەر ڕاپرسیەکە قسەیەکمان بۆ بکەیت تا ئەوەنەی داتاکان یەنە سەر شاشە چۆن برد بۆ بڕیارت دا ئەم ڕاپرسیە ئەنجام بدەی و چەند کەس بەشداریان لە ڕاپرسیەکەدا کردبوو؟ سپاس بەیانی ئێوە باش بێت سپاستان ئەکەم. ئێمە دایم ئێمە ئیشەکانی ئێمە لە بواری توێژینەوە یان بواری توێژەری کۆمەڵایەتی ئێمە دایم ئیشەکانمان لەسەر ئەساسی تێبینی کردنە. ئێمە کاتێک کە شتێک ڕوئەیا دیاردەیەک ڕۆیا دیاردەیەکی کۆمەڵایەتی ڕۆیا ئێستا ئێمە ئەزانین هەموومان بۆی ئەم نەخۆشی کۆرۆنایە و هەموومان چوینەتەوە ناو ماڵەکان واتە جۆرێک لە پەیوەندی کۆمەڵایەتی لۆکاڵەکان لە ناو خێزانەکانا بە شێوە سەتحیەکەی واتە بە شێوە شکڵیەکەی پەرەی سەندووە. پەیوەندیە کۆمەڵایەتیەکانی دەرەوەی خێزانمان کەمی کردووە واتە ئێمە ئێستا زۆربەی کاتەکانمان لە ماڵەوەیە ئەمە بوو بە جێی تێبینی من ئایا بزانین کە وەکو مەوقیعە جوگرافیەکە کە ئێمە گەڕاینەتەوە ماڵەکان ئایا توانیومانە ژینگەی کۆمەڵایەتی گونجاویش لە ماڵەکانمانا دروست کەین ئایا توانیومانە پەیوەندیە کۆمەڵایەتیەکان کارلێکە کۆمەڵایەتیەکان لە ناو خێزانەکانا لەگەڵ مناڵەکانمانا لەگەڵ هاوسە بڵێ لەگەڵ هاوسەرەکانمانا لەگەڵ ژیانی خێزانیمانا جارێکی تر توانیویەتی ئەم کەرەنتینەیە، ئەم بڵێ نەخۆشی کۆرۆنایە توانیویەتی ئەو ژیانی کۆمەڵایەتیە لەناو خێزانەکانان دروست بکا. من بۆم بەستا وەستاوم لە ڕێگای ماسنجەرەوە توانیومە ڕاپرسیە بکەم. 1000 کەسم هەبوو وەکو کۆمەڵگای توێژینەوەکە. لەم 1000 کەسە لە کۆمەڵگای توێژینەوەکە هەستاوم نمونەیەکی دەرەنجامەکانی هەنێکی لەسەر شاشە نمونەیەکم هەڵبژاردووە. نمونەیەکم هەڵبژاردووە، نمونەی توێژینەوەکەم هەڵبژاردووە بە شێوەیەکی مەبەستداری عەشوایی هەڵمبژاردووە، کە ئەڵێم مەبەستدار مەبەستم بووە ئەو کەسانە کە دایک و باوک بن واتە سەرۆک خێزان بن یان دایک بێ یاخود باوک بێ لە خێزانەکەیا، کە ئەڵێم مەبەستدار مەبەستم لە شێوەکەی تری ئەوەیە کە لە سایە 98 ی ئەو نمونەی کە من وەرم گرتووە زۆرتر ئەوانە بوون کە منداڵیان هەبووە تەنها لە سایە دووی منداڵیان نەبووە دایک باوک بوون و بڵێ منداڵیان نەبووە بۆیە هەوڵم ماوە داتایەک بەرهەم بێنم بزانم ئایا کاتەکانی ئەم دایک و باوکە کە لە ماڵەوەیە زۆرترین کاتەکانی لە زۆرترین کاتەوە بۆ کەمترین کاتەکانی چۆن بەسەرەبا. لە لە ڕێی ئەم داتایەوە ئێمە بۆمان دەرکەوتووە ئەگەر بێتە سەر شاشەکە. بەڵێ سەر داتاکان ئەو کار بەڵێ ئەوە لە سەر شاشەکە. ئێمە ئەو بڵێ ئەو پرسیارەمان کردووە چۆن کاتەکانت لە ماڵەوە دابەش کردووە لە زۆرترین کاتەوە بۆ کەمترین کات. ئەگەر سەیری کەی بەداخەوە لە ڕووی کۆمەڵایەتیەوە کۆمەڵێ شتی تیا بینین لەم داتانەیە کە لە ڕووی کۆمەڵایەتیەوە توانین بڵێین جۆرێک لە تێبینی کردنی لەسەرە وەکو ئێمە لە بواری توێژینەوەی کۆمەڵایەتیە جۆرێک لە ئەوەی لەسەرە ئەگەر سەیری کەی داتای یەکەممان تەقریبەن لە سایە 36 بۆ لە سایە 38 ی ئەوانەی کە بەشداریان تیا کردووە خەریکی خوێندنەوەن. ئێمە ئەزانین خوێندنەوە جۆرێکە لە گەڕانەوە بۆ تاک، واتە تۆ ناتوانانی لە هەمان کاتا بشخوێنیتەوە پەیوەندی لەگەڵ منداڵەکەشتا دروست کەی، ناتوانانی بخوێنیتەوە پەیوەندی کۆمەڵایەتی لەگەڵ چیشا لەگەڵ هاوسەرەکەشتا دروست کەی، واتە بۆ خۆی خوێندنەوە جارێکی تر گەڕانەوەیە بۆ جۆرێک لە تاک. سەیری کەی قۆناغی دووەممان کە سۆشیاڵ میدیایە بە تەقریبەن بە لە سایە 18 بۆ لە سایە 19 هینەکە curve ەکەی لەوە ڕاپرسیەکە وتێتی curve ەکەی بە لە سایە 18 وتێتی ئێمە بە سۆشیاڵ میدیاوە خەریکین. سۆشیاڵ میدیاش بە هەمان شێوە گەر سەیری کەی تۆ پەیوەندیە local ەکان لەناو خێزانە پێکەوە نابەستێتەوە بەڵکو تۆ ئەبەستێتەوە بە دەرەوە بە فەزایەکی ترەوە. ئێمە ئەزانین ئێستا لەناو کۆمەڵگای دوو جۆر فەزای کۆمەڵایەتی هەیە ئێمە ئێستا تەحەمولی پێوە ئەکەین. یەکێک لە فەزا کۆمەڵایەتیەکان فەزا کۆمەڵایەتیە local ەکەیە کە پەیوەندیە ڕاستەوخۆکانە من و تۆ بەیەکەوە ئەبەستێتەوە. فەزایەکی کۆمەڵایەتی networking یشمان هەیە ئەوەی کە لە سۆشیاڵ میدیا و ئەوانەوە هەیە ئەو فەزا کۆمەڵایەتیە تۆ ئەبەستێتەوە بە دەرەوە لە کۆمەڵگاوە. بەداخەوە ئێستا ئەم جۆرە لە ڕێی. بڵێ لە ڕێی سۆشیال میدیاوە توانیەتی دیسانەوە زاڵ بێتەوە بەسەر چیا؟ بەسەر جۆری پەیوەندیە کۆمەڵایەتیە لۆکاڵەکەیا کە لەناو خێزانەکەیانە ئەگەر سەیری کەی لە داتاکەیا بە هەمان شێوە دیاری ئەکرێ. بەشی سێیەمی داتاکانمان کە هاتووە وردە وردە بۆ نمونە سەیرکردنی تیڤی، یاریکردن، وەرزشکردنە دواتر سەیرکردن. ئەنجا سەیرکردنی تیڤی ئەبینی ئەمیش بە هەمان شێوە پێش لایەنە کۆمەڵایەتیەکە کەوتن بە هەمان شێوە بە ڕێژەی 16% بە بڵێ 14% پێش چی کەوتون؟ پێش یاریکردن لەگەڵ منداڵە کەوتون یاخود پێش پەیوەندی دروستکردن لەگەڵ هاوسەرمە وەکو ژیانێکی کۆمەڵایەتی لەناو خێزانەکانە. ئەوەی جێگای تێبینی کردنی من بووە ئەگەر سەیری کەی دانیشتن لەگەڵ خێزانە، یاریکردن لەگەڵ منداڵە کە ئەمە دوو شتی زۆر گرنگە لە ڕووی کۆمەڵایەتیەوە کە ئێستا پێویستە دایک و باوکان لەم جۆرە فەزایە کە ئێستا بۆیان دروست بووە لەناو ماڵەکانە کە بیکەن لەناویانە بۆی جۆری پەیوەندیە کۆمەڵایەتیەکانمان بڵێ بەقوەت کەین و ئەو کارلێکە کۆمەڵایەتی کە ئێمە مەبەستمانە مەبەستمانە لەناو خێزانا دروست بێتەوە جارێکی تر کە جارانی تر بەهۆی ئەوەی کە خەڵک جۆرێک لە بڵێ مەشغوڵیەتی هەبووە جۆرێک لەم بابەتانەی هەبوو چۆتە دەرەوەی ماڵەکان بەڵام ئێستا لەناو ماڵەکانایە سەیرەکەی ئەم دوانە هەر کەمە بە ڕێژەی 7% بە ڕێژەی 6% ئەم دوانە هەر کەمن لەناو ماڵەکانە یانی بەداخەوە تۆ کە دی داتایەک وەرئەگری ئێمە بین 6% و 7% ئێمە پەیوەندیە کۆمەڵایەتەکان لەناو خێزانەکانە بووە بە چی واتە بووە بە شتێکی لاوەکی لەناو خێزانەکانمانە. بەداخەوە یانی ئەم باری کۆمەڵایەتی کە ئێستا هەیە لە ناو کۆمەڵگای کە شێوەیەک لە تاکگەرایەتی خەریکە لە کۆمەڵگای دروست ئەبێ کە بازانین کۆمەڵگای ئەوروپی و کۆمەڵگای ئەمریکی و ئەمانەش ئەم شێوە تاکگەرایەن تیایە لە ڕووی جوگرافیەوە هاتوینەتەوە ناو ماڵەکانمان بەڵام ئەم تاکگەراییە ئەبینین لە ناو کۆمەڵگە لە ناو خێزانیشا جارێک تر چیمان پیاوە جارێک تر درێژکردنەوەمان پیاوە. لە ڕێی خوێندنەوەمان، لە ڕێی خۆمان مەشغوڵ کردنمان بە سۆشیاڵ میدیاوە، لە ڕێی ئەمە دەرەنجامی چییە یانی ئەم داتانە کە ئەخرێتە ڕوو؟ ئەمە بەڕاستی ئەگەر وەکو دەرەنجام سەیری کەین دەرەنجامێکی زۆر زۆر ترسناکی یە چونکە ئێمە بەڕاستی کە. مەبەستم یانی دواتر ئەچمە سەر شیکردنەوەی داتاکە مامۆستا کاروان هۆکارەکەی چیە یانی کە ئێمە گەشتینۆتە ئەم حاڵەتە کە لە ماڵۆشین بەڵام لەگەڵ خێزان و ماڵ و منداڵمانە کات بەسەر نابەین شتیکە کە وەکو خۆت وتت یان پەیوەندی ئەوەیە کە بە تاکەوە خۆ شەخسی خۆمانە بابەتەکە یان ئەوەتا بۆ سۆشیال میدیایە کە زیاتر حەزەکەین پەیوەندیمان لەگەڵ دەرەوە هەبێ وەک لە ناوە لەگەڵ ماڵەوە هەمە. خۆی سەیری کە ئەگەر ئێمە بێین وەکو شیکردنەوەیەک بۆ ئەمە بکەین لە ڕووی کۆمەڵناسیەوە چۆنە تۆ گەر 20 ساڵ لەمەو پێش سەیری کەی هەمیشە ئێمە یەک جۆر لە پەیوەندی کۆمەڵایەتیمان هەبووە بۆ نمونە گەر باوکێک یاخود دایکێ بێتەوە ناو ماڵەکەی خۆی دانیشتایە تەنها مەجبور بوو چی بکا پەیوەندی کۆمەڵایەتی ڕاستەوخۆکە ببەستێ ئەگەر تەنها ئەوەی کە لەم جۆرە پەیوەندی کۆمەڵایەتیە دووری خستووە تەنها کتێب خوێندنەوەیەک بوو چونکە سۆشیال میدیا نەبوو، چونکە جۆرێکی تر لە فەزای کراوە نەبوو، بۆیە منداڵیش لەبەر ئەوەی ئایپاد و ئامێرە ئەلکترۆنیەکان و ئەم جۆرە شتانە نەبوو، مەجبور کرا هاتەوە ناو ماڵ جۆرێک لە پێکەوەژیانی کۆمەڵایەتی، جۆرێک لە. یانی ئەمە گرفتێکی گلۆباڵیزمە؟ بەڵێ، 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 بەڵام. کاریگەرییە بۆ لەسەرمان؟ بەڵێ، بەڵێ کاریگەرییە، چونکە ئێمە ئەزانین ئەم جۆرە لە فەزا کراوەیە بە جۆرێک ڕێکخراوە کە هەمیشە کاریگەری سلبی لەسەر لایەنە کۆمەڵایەتیە لۆکاڵەکەمان هەبووە، ئێمە ئەزانین ئەمە، بەڵام ئێمە قسەی ئێمە ئەوەیە کە ئێمە چی بکەین بۆ ئەوەی ئەم سۆشیاڵ میدیایە کۆنترۆڵی لایەنی کۆمەڵایەتی ئێمە نەکا، کۆنترۆڵی پەیوەندیە کۆمەڵایەتیە جوانەکانی ئێمە نەکا، ئێمە هەوڵەین ئەو پەیوەندیە کۆمەڵایەتیە لەناو خێزانەکانا دروست بکەینەوە، چی بکەین بۆ ئەمە؟ ئەمە گرنگە بۆ ئێمە. ئێمە هەوڵەین لە لە ڕێی کۆمەڵێ شتەوە، ڕاستە تۆ کتێب خوێندنەوە لەوانەیە کە شتێکی گرنگ بێ بەڵام ناکرێ زۆربەی کاتەکانی خۆتی لەگەڵا تەرخان کەی، چونکە پەیوەندی دروستکردنی تۆ لەگەڵ هاوسەرەکەتا، پەیوەندی دروستکردنی تۆ لەگەڵ منداڵەکەتا، ئەمە ژینگە کۆمەڵایەتیەکە دروست دەکا، ئەمە کاریگەریە جوانەکان تۆ خۆت تەوەقوعی ئەو داتاتە کرد؟ من وەکو خۆم وەکو خۆم تێبینی ئەوەمە کرد کە سۆشیال میدیا واتە بتوانێ بڵێ curve ی یەکەم بگرێ لە هینەکە لە داتاکە بەڵام ئەم وت جۆرە لە پەیوەندی کۆمەڵایەتی توانیومانە دروستی کەین و زیندوی کردن ناو خێزانەکان بەڵام بەداخەوە کاتێک کە داتاکە بینی ڕێک پێچەوانەی ئەم قسەی ئێمە دروست بوو ئەبینی لە بەشە کۆتایەکانی داتاکەمانە کە 7% و 6% جۆری پەیوەندی کۆمەڵایەتەکان لەگەڵ خێزانەکان دروستە بێ و ئێمە ئەزانین تۆ ئەگەر خۆت ڕۆشنبیرەکەی و ئەگەر هەواڵ وەرەگری و ئەگەر هەر شتێک وەرەگری لەناو ماڵەکانا بەڵام ئەگەر نەتوانی پەروەردەیەکی جوانی گونجاوی منداڵەکەت بگری لەناو خێزانەکەی هیچمان نەکردووە خۆ ڕۆشنبیرکردنمان بۆ چیە بۆ تاک ئەگەر ئێمە نەتوانین پەروەردەیەکی جوان ئەگەر تۆ نەتوانی جێ دەستێکی جوانێ لە پەروەردەکردنی منداڵێکا هەبێ کە نەوەیەکی ئەم دواڕۆژەی چیە کۆمەڵگاکەی خۆتە. خۆ یەکێک لە گرفتەکانە زۆر کەس هەیە کە بۆ نموونە خەریکی خۆ ڕۆشنبیرکردنە بەڵام ڕەنگدانەوەی نابێت لەناو خێزان و کۆمەڵگاکەیان. بێگومان ئێمەش باسی ئەوە ئەکەین چۆن ئەتوانی تۆ لە ڕێگای ئەم خۆ ڕۆشنبیرکەی خۆتنەوە جێ دەستت لە ناو کۆمەڵگایا دروست بێت، جێ دەستی تۆ چییە؟ لە بواری پەروەردەیا کە لە قوتابخانەیەکی یاخود لە ناو خێزانەکەیا کە تۆ ئەتوانی منداڵێک پەروەردە کەی کە تۆ ناتوانی کات بەی بە منداڵەکەت. منداڵەکە و یارییەکی لەگەڵا بکەی کە لەگەڵی لە ڕێی یاریکردنەوە ئەم منداڵە ئێمە ئەبێ دایک و باوک لەوە تێبگا یاریکردن لەگەڵ منداڵ کە تۆ کاتێک کاتی بۆ تەرخانەکەی تەنها بۆ کات بەسەربردن نییە لەگەڵ منداڵەکەدا واتە ئەم منداڵە تەنها بە کات بەسەربردن سەیری سەیری ئەم یارییە باشە ناکا وەکو کە تۆ دەرەنجامەکان سەیری ئەکەی. بەڵێن توانین بڵێین لە ڕووی کۆمەڵایەتیەوە دەرەنجامێکی مەترسیدارمان هەیە؟ بێگومان بێگومان دەرەنجامێکی مەترسیدار هەیە من پێم وتی تەنها لە ڕووی جوگرافیەوە ئێمە هاتووین کۆمەڵێک کەسمان کۆکردووە لە شوێنێکا بەڵام پەیوەندیە کۆمەڵایەتیەکان لە ناو ئەم کۆبوونەوەیە هەر دروست نەبووە جارێ بۆچی؟ چونکە هۆکاری تر هەبووە کە بۆی بۆتە هۆی پچڕانی ئەم پەیوەندیە کۆمەڵایەتیە لە ناو خێزانەکاندا. چەند کەس بەشداری کردووە لە داتاکەدا؟ من بۆ 200 کەس وەکو نموونەی توێژینەوەکە هەڵبژێرا بەڵام 150 کەس بڵێ وەڵامیان ناومەتەوە 150 کەسەکەش لە 150 شوێنی جیاوازن لە شاری سلێمانی کە ئەتوانین وەکو نموونەیەکی هەر لە ناو شاری سلێمانی ئەم بابەتە. باشە ئەمە مامۆستا کاروان کار لەسەر ئەم بابەتە ئەکەی بۆ نموونە ئەینێری بۆ وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی بۆ حکومەت بۆ ئەمانە کە بە جدی یانی ئەبێ قسەیەک لەسەر ئەم بابەتە بکرێت کە ئێستا پێوەندیە کۆمەڵایەتیەکان پێشووترە مانوت لەوانەیە بە ژیانەوە خەڵک مەشغوڵ بێت هێندە کاتی نەبێ لەگەڵ لە ماڵەوە دابنیشێت بەڵام ئێستا لە ماڵەوەشا کەچی سەیرەکەی پێوەندیە کۆمەڵایەتیەکەی لەگەڵ خێزانەکە و لەگەڵ ماڵ مناڵەکەی خۆیان نییە ئەمە وردە وردە بابەتێکی ترسناکتر ڕوو نایات لامان؟ بەڵێ بێگومان بابەتێکی ترسناکتر ڕوایە ئەمە خۆی بەشێکی ئەزانین چییە تا ئێستا ئێمە هۆشیاری کۆمەڵایەتی ناو خێزانەکانمان دروست نەبووە بۆ ئەوەی کە ئێمە بتوانین ژیانکردنی کۆمەڵایەتی لە ناو خێزانە دروست بکەین. ئێمە ئێمە زۆر جار لە ژیانی ڕۆژانەی خۆمانە ڕووبەڕووی زۆر شت دەبینەوە چونکە ئێمە لە بواری پەروەردەیا ئیش ئەکەین بەڕێزت دەزانی زۆر جار ئێمە تەلەفونێک بۆ دایک و باوکەکەی کە ئەڵی وەرە بۆی پەیوەندی قوتابخانە و خێزان دروست بکرێ ئەڵێ من ئیشم هەیە یاخود حاڵەتێکی ترم هەیە یانی تۆ تۆ سەیری ئەکەی هەموو تۆ ئەو بەرەنجامانەی کە تۆ ئەیکەی بۆ بۆ خێزانەکەی خۆت لە ئەنجامی ئەوەیە کە تۆ بتوانی مناڵێک پەروەردەکەی بۆ کۆمەڵگاکەت یانی هەمووی لە بەرەنجامی چیە لە بەرەنجامی ئەوەیە کە تۆ بۆ مناڵەکەی خۆتی ئەکەی ئەگەر تۆ کاتت بۆ مناڵەکەی خۆت نەبێ کاتت بۆ ژیانی هاوسەری و بۆ ژیانی خێزانێکی خۆت نەبێ چۆن ئەتوانی ئەم یەکە گرنگەی کۆمەڵگا کە پێی دەوترێ خێزان چۆن ئەتوانی ئێمە گەشەی پێ بدەین بەڕاستی لە هەموو کۆمەڵگایەکا ئێستا لە ڕووی کۆمەڵایەتیەوە هەوڵ ئەدرێ جارێکی تر چی پەروەردە بگەڕێینەوە ناو خێزانەکانمان بەداخەوە ئێستا پەروەردە لە خێزان خەریکە دوورەکەوێتەوە ئێمە خێزانەکانمان بەداخەوە پەروەردەیان ناوەتە دەست کۆمەڵگا کۆمەڵگاش ئێمە ئەزانین هیچ دامەزراوەیەکی تەنشیئی ئیجتیماعی کە لە کۆمەڵگا هەیە بە قوتابخانەتەوە بە باخچەتەوە بە دایەنگەتەوە بە مەکتەبەکانتەوە بە هەموو ئەو شتانەی کە هەیە وەکو وەکو بابەتەکانی تەنشیئی ئیجتیماعی وەکو دامەزراوەکانی تەنشیئی ئیجتیماعی نە ئەتوانن ئەو ڕۆڵە گرنگەی خێزان ببینن وەکو خۆی لە بواری پەروەردە نە ئەوەنەش بەرەو پێشچوون کە بتوانن ئەو ڕۆڵە پڕکەنەوە. بۆیە ئێمە هەمیشە وتومانە ئەبێ پەروەردەی یەکەم لە خێزانەوە دەست پێکات چونکە یەکەم چاوهەڵێنانی مناڵ لە خێزانەیە. کاتێک کە چاوهەڵێنێت مناڵ لە خێزانێکا زۆربەی ڕۆڵە کۆمەڵایەتێکان زۆربەی ئەو بەها کۆمەڵایەتیانە لەناو خێزانەوە فێرەبێ چونکە ئێمە ئەزانین لە ڕێی کارلێک و پەیوەندی کردنە لەگەڵ دایک و باوکا لەگەڵ چواردەورەکەی خۆیا بەها کۆمەڵایەتیەکان فێرە بێ وە لە ڕێگەی لاسایی کردنەوە تیۆری لاسایی کردنەوە مناڵ فێری زمانە بێ فێری قسە کردنە بێ زۆرترین داتاکانی تر کە لە وڵاتە پێشکەوتوەکان هەیە ئەڵێ ئەگەر پەیوەندی منداڵ لەگەڵ دایک و باوکا زیاد بکا زیاد بکا واتە لە چوار ساڵی یەکەما کە چوار ساڵی بناخەدانەری کەسێتیەکی ئەم منداڵەیە بۆ مناڵەکە وەکو شەخسیەتێکی ئەم منداڵە دروست ئەبێ ئەو مناڵانەی کە زۆرتر پەیوەندیان لەگەڵ دایک و باوکیان هەیە لە ڕێی یاری کردنەوە یاخود لە ڕێی کۆمەڵی شتی ترەوە ئەو مناڵە زیاتر زمانیشیان پاراوە بێ ئێستا تۆ ئەگەر سەیری کەی ئێمە کێشەی زۆر گەورەمان هەیە لەو مناڵانەی کە زمانیان پاراو نییە یانە زمانیان پاراو یان ئەگاتە باشە چوار ساڵ ئەگاتە یانی پێنج ساڵ فێری مامۆستا زمان کە نەبووە. ئا مەبەستم ئەوەیە یانی یەکەم جار ئێمە قسە لەسەر بابەتەکان بکەین ئەوانەی کە لێکەوتن ئەوانەی کە کاریگەریان هەیە ئەوانەی کە هۆکارن بۆ ئەم بابەتە یانی هەست ناکەی ئێستا هەندێک بابەتی بۆ نونە سۆشیال میدیایە، گلۆبالیزمە، ئەنتەرنێتە، نازانم ئەم بابەتانەی کە وایان لێ کردوین کە وردە وردە یانی بڵێین ئەمە لە جێگەی بە خێر شکاوەتەوە بەسەرمان بابەتەکە شەڕ هاتووە بۆمان. بێگومان من لەو وەکو لەوە پێش باسم کرد مەسەلەی سۆشیال میدیا یانی یان مەسەلەی ئەو فەزا کۆمەڵایەتی کراوەی کە ئێستا جۆرێک لە جۆرەکان توانیەتی کۆنتڕۆڵی کۆی فەزا کۆمەڵایەتی لۆکاڵەکان بکە لە ناو خێزان و ناو کۆمەڵگاکانی ترا بەداخەوە بە شێوەیەک داڕێژراوە کە توانیوتی کۆنترۆڵی کۆی جومگەکان بکا بە ئیقتسادەوە بە سیاسەتەوە بە لایەنی کۆمەڵایەتیتەوە بە هەموو لایەنەکانەوە توانیوتی کۆنترۆڵی ئەمە بکا ئەوەنەی ئێستا خەڵک ئەیەوێ پەیامەکەی لە ڕێگەی سۆشیاڵ میدیا یاخود لە ڕێگای ئەو فەزا کراوەیە بگەیەنێ بە خەڵکی تر، ئەوەنە ڕێگا کۆمەڵایەتیە ڕاستەقینەکە واخود پەیوەندیە ڕاستەقینەکە دروست ناکا. ئەمیش پەیوەندی بە جۆرێک لەم پێشکەوتنی کۆمەڵایەتیەوە کە هەیە. بەڵام لە هەموو کۆمەڵگایەکە ئێستا وەکو پێم وتی لە کۆمەڵگا پێشکەوتوەکانیشا هەوڵێن جارێکی تر. بگەڕێنەوە بۆ جۆرێک لەو کەلتوورە کۆمەڵایەتیە لۆکاڵیە جوانەی کە خۆیان هەیانە، چونکە ئەزانن ئەگەر بچنە ناو ئەم کەلتوورە کۆمەڵایەتیە. موجتەمەعی شەرق هەمیشە شانازیمان بەوە کردووە کە پەیوەندیەکی کۆمەڵایەتی بەهێزمان هەبووبێ، یانی ئێستا بە پێی داتاکانی تۆش بێ یانی کتێب خوێندنەوە خۆی لێ یەکەمە تا سۆشیال میدیاکە، ئەمە خۆی دیوێکی کە بابەتێکی باشە، بەڵام دیوە خراپەکەی ئەوەیە کە تاکەکان بەرەو دابڕان ئەڕۆن. دابڕانێکی کۆمەڵایەتی ئەڕا. یانی بابەتەکە پەیوەندی بەوە نیە یانی تۆ ئێستا بۆ نمونە کتێب خوێندنەوە خراپە نا خراپ نیە بابەتەکە گرنگە بەڵام لەوە گرنگتر ئەوەیە کە وەکو خۆت وتت ئەمە ڕەنگدانەوەی تۆ کتێب بخوێنیتەوە ڕەنگدانەوەی هەبێت لە کۆمەڵایەتیەکە من پێم خۆشە بوو بە جدی یانی ئەگەر کتێب خوێندنەوەکە یەکەمیش بوایە بەلانی کەمەوە دووهەم باباتە کۆمەڵایەتیەکان بوایە وەزام ڕەنگدانەوەیەکی باشتری هەبوو لەوەی کە دووهەم سۆشیال میدیا بێ و وەرزش کردن و نازانم لە ئەخیرەوە ئینجا بڵێی کات بەسەر بردن لە ماڵەوە. بێگومان ئێستا من ئەگەر بۆی خەڵک باشتر لە ڕاپرسیەکە تێبگا من وتومە زۆرترین کاتەکان ڕیزبەندی کردن ئەکرێت تۆ کتێب بخوێنیتەوە ڕۆژی دوو سەعات سێ سەعات کتێب بخوێنیتەوە کە شتێکی ئاساییە بەڵام دەکرێ یاری کردن لەگەڵ مناڵەکانمانا چوار سەعات بێ پێنج سەعات بێ یاری کردن لەگەڵ مناڵەکانمانا یانی من ئەگەر سەیری کەی لە داتاکەیا وتومە ڕیزبەندیم بۆ بکە واتا زۆرترین کاتت بە چی ئەیەی و کەمترین کاتیشی بە چی ئەیەی بۆی بتوانم من ڕیزبەندەکە وەرگرم بەڵام بەداخەوە کاتێک ئەبینم تۆ کەسێک لە ماڵەوە دانیشێ دە سەعات بخوێنێتەوە لە ماڵەوە دانیشێ دە سەعاتی خۆی بە بە خوێندنەوە ئەی لایەنە کۆمەڵایەتیەکەت باشە ئەم داتانەی کە وەرت گرتووە ببورە مامۆستا کاروان یانی ئەوە بووە کە ئەمە هەموویان وابوون یان نا بەشێکی وا بووە بەڵام زۆرینە لەگەڵ ئەوە بوون چونکە تۆ پێی خۆی کە بەپێی ڕیزبەندیەکە داتناوە لەوانەیە من شەخسێکم بەشداریم کردبێ باتەکەی من جیاواز بێ لە کەسێکی بەڵێ دیکە. بێگومان ئاخر تۆ تۆ ڕێژە وەرەگری کاتە تۆ لە ڕێگەی ڕێژەیەکەوە تۆ ڕێژە وەرگری چەند کەس ئەگەر زۆرینە تۆ حسابی ئەوە ئەکەی دایم تۆ لە ڕێژەیا چۆنە لە سایە چەند من ئەگەر سەیری کەی لە سایە 36 ی لە سایە 36 ی ئەو داتایەی کە من وەرم گرتووە ئەڵێ ئێمە کاتی یەکەممان بۆ خوێندنەوەیە لە ماڵەوە لە سایە 36 ئەوە نیە واتا تۆ تۆ بە ڕێژە وەریەگری واتا من لەو 150 کەسەی کە وەرم گرتووە لە سایە 36 ی ئەمە وایە واتا تۆ باش ڕێژەکە نزیکی وەکو دوا 50 کەس بۆ پرسیارم 60 کەسە. چی بکەین بۆ ئەوەی ئەم بابەتانە ڕێک بخەینەوە یانی بابەتە کۆمەڵایەتیەکە بەهێزەکان ئێمە وەکو پێم وت یانی ئێمە بەوە ناسراوین کە کە پەیوەندێکی توند و تۆڵ و بەهێزمان هەبووە بۆ ئێستا ئەم بابەتەمان وای لێ بکات و چی بکەین بۆی کە جای کە بگەڕێنەوە بۆ خۆمان دانەبڕین لە جیهان لە سۆشیال میدیا لە گلۆبالیزم لەمانە بەڵام چی بکەین بۆی بگەڕێنەوە سەر ئەوە پرسیارشم دووبارە کەمەوە ئەم داتایانە دەدەی بە لایەنی پەیوەندیدار بۆی کاری لەسەر بکەن؟ من بۆ پرسیاری ئەوەی کە ئەم داتایانە ئین بە لایەنی پەیوەندیدار بەداخەوە تا ئێستا کۆی دامەزراوەکانمان ئێمە لە بواری پەروەردە یاخود لە بواری کۆمەڵایەتیە کە ئیشەکان زۆر گرنگی نایەن بە داتا و لایەنی توێژینەوەی زانستی چونکە من ئەمە هینێکم هەیە پێشخانێکم هەیە لە من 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 توێژینەوەیەکم کرد هەشت مانگ نۆ مانگ پێوی خەریک بووم لە بواری پەروەردەیە کە زیاتر لە 70 لاپەڕە بوو توێژینەوەیەکی زۆر گەورە بوو لە بواری پەروەردەیە بەڵام وەک پێویست نەدرا بۆی کە لایەنی پەیوەندیدارەکان ئیشی لەسەر کەن. باشە وەک پێویست ئیشی پێوە نەکرا بە لایەنە پەیوەندیدارەکان بۆیە ئێستاش من ئەمە هیچ هینێکم پێی نیە ئومێدێکم پێی نیە کە جارێکی تر لایەنە پەیوەندیدارەکان ئیش لەسەر ئەم داتایانە کەن بەداخەوە لەناو کۆمەڵگای ئێمەیا کۆیە کە ئیشی ئەساسی توێژەری کۆمەڵایەتیش وەرگرتنی داتا و توێژینەوەیە کە بتوانێ لایەنە پەیوەندیدارەکان سوودی لێ وەرگرن. بەس ئەبێ کۆڵیش نەیی. بێگومان من کۆڵ نایەم هەوڵەیەم ئەگەر تەنها نەفەسێک هەبێ وەکو ڕاگەیاندنەکان کە قسەی لێ یەکەم ئەگەر هیچ نەبێ سۆشیاڵ میدیاکەی خۆم ئەگەر هیچ نەبێ قسەکردنی خۆم لە ئینەگە لە قوتابخانەکەی خۆما ئەگەر هیچ نەبێ لەو شوێنانەی کە ئەتوانم دەمم پێ ئەگا ئەتوانم لە ڕێی توێژینەوە لە ڕێی ڕاپرسیەوە بتوانم ئیشەکانی خۆم بکەم چونکە ئەمە بەشێکە لە ئیشەکانی ئێمە و هەر ئەمەشە ڕێچکە جوانەکەی لایەنی کۆمەڵایەتی ئێمە دەرەخا و ئێمە چۆن بتوانین ئەو شتانەی کە نوقسانین تیایە واتە بتوانین ئەو شتانەی کە ئەزانین لاوازین تیایە بتوانین چی لێ بین بتوانین پەرەی پێ بەین. بە نیسبەت ئەوەی کە ئێمە چی بکەین بۆ ئەوەی ئەم لایەنە کۆمەڵایەتیە جارێکی تر تۆخ کەینەوە لە ناو کۆمەڵایەتەکانمان، یەکێک لە گرنگترین شتە ئەساسیەکانمان هۆشیاری خێزانەکانمانە. ئەبێ خێزانەکانمان لەوە تێبگەن کە بەڕاستی ئەو داتایانەی کە ئەمڕۆ لە دادگاکانا هەیە بە سەبارەت بە جیابوونەوەی ژن و مێردایەتی، ئەو داتایانەی کە هەمانە منداڵ لە دەرەوەی خێزان پەروەردە ئەبێ بەڕاستی من ئەمە لە دووسێ بەرنامەی تریشا وتمانە ئێستا بەداخەوە مناڵی کوردی بە شێوەیەکی خۆبەخۆ پەروەردە ئەبێ لە دەرەوەی دامەزراوە پەروەردەیەکان بە خێزانیشەوە کە ئەڵێم بە شێوەیەکی خۆبەخۆ حەزەکەم ئەمە ڕێم پێ بی بۆی یەک تۆز ئەمە بڵێ ڕوونکردنەوەی پێ بم خێزان جۆرێک لە فەراغی پەروەردەی لەناو خێزانەکانمان هەیە کە وەکو ئێستا وەکو داتاکانیش پێمان ئەڵێن ئەم فەراغە پەروەردەی لەناو خێزانەکانمان هەیە واتە دایک و باوک ناتوانێ ئەو ڕۆڵە پەروەردەیە جوانە بگێڕێ کە بۆ منداڵەکەی هەیەتی ئیتر لە ڕێگەی یاریکردنەوە بێ لە ڕێگای چوونە دەرەوەوە بێ لە ڕێگای سەیرکردنی فلیمێکەوە بێ لە ڕێگای هەر جۆرە شتێکی ترەوە بێ کە پەیوەندی لەگەڵ منداڵەکەیا دروست دەکا نەیتوانیوە ئەمە بکا. تەسلیمی دامەزراوە پەروەردەییەکانی ئەکات، دامەزراوە پەروەردەییەکانیش بە هەمان شێوە ئەو فەراغە پەروەردەیە تیا دروست ئەبێ، واتە ئێمە ئەزانین لە ناو سیستەمی پەروەردەیا ئەوەنەی فێرکردنەکە زاڵە بەسەریا سیستەمی پەروەردەکەمان فەرامۆش کردووە. منداڵ لەم حاڵەتەیا چی ئەکا؟ جۆرێک لە شوێنێکی تر ئەدۆزێتەوە بۆی خۆی تیا پەروەردە کات، چی ئەم فەزا کراوەیە کە ئێستا لە بەردەستیایەتی، ئەم فەزا کراوەیەش سەیرەکەی کە سۆشیاڵ میدیا و ئەنتەرنێت و ئەمانە هیچ فلتەرێکی کۆمەڵایەتی نییە، تۆ ئەتوانی لە قوتابخانە فلتەری کۆمەڵایەتی دانێی، ئەو شتانەی کە باشن بە منداڵەکە بڵێی، ئەو شتانەی کە خراپن لێی دوورخەیتەوە، لە خێزان ئەتوانی فلتەری کۆمەڵایەتی دانێی، ئەو شتانەی کە باشن منداڵەکەت فێر دەکەی، ئەو شتانەی کە خراپن لێی دوورەخەیتەوە، بەڵام لە فەزای کۆمەڵایەتی کراوەی ئەم جۆرە شتانە نییە، واتە تۆ فلتەری کۆمەڵایەتیت نییە، ئەم منداڵە بە هەموو شێوەیەک ئەو شتانە لە ڕووی پەروەردەیی وەرەگرێ لە ڕێگای لاساییکردنەوە، کاتێ ڤیدیۆیەک سەیرەکا، کاتێ قسەی یەکێ سەیرەکا، کاتێک شتێک ئەخوێنێتەوە، هەموو ئەم شتانە وەرەگرێت. کەواتە ئەم منداڵە خۆی خۆی پەروەردە ئەکا لە ڕێگای چییەوە؟ لە ڕێگای ئەو کەلێنانەی تر کە لەناو سیستەمی پەروەردەی ئێمەیا هەیە. کە خۆی خۆی پەروەردە ئەکا ئەم منداڵە، بێگومان خۆشی لایەنی مێشکی ئەم منداڵە پێش هین پێگەشتوو نییە بۆی ئەو شتانەی کە خراپن لێکی جیاکاتەوە، ئەو شتانەی کە باشن لێکی جیاکاتەوە. بۆیە ئەم سیستەمە خۆبەخۆیە لەم فەراغە پەروەردەیە ئەم منداڵە پەروەردە ئەبێ. کە پەروەردە بوو سەیرەکەی ئەو کارەساتە گەورەیەمان دروست ئەبێ کە ئێستا هەرزەکارەکانمان ئەبینی و ئەو کارەساتە گەورەیەمان دروست ئەبێ کە ئێستا مامۆستایانی زانکۆ ئەڵێ جیلێک پەروەردە بووە هاتۆتە بەردەستی ئێمە ئێمە نازانین چۆن مامەڵەی لەگەڵا بکەین واتە ئەم کارەساتە گەورانە دروست ئەبێ ئێمە 20 ساڵی ئایندە ئیشەڵا وا نابێ ئێمە ئیشی لەسەر ئەکەین و بتوانین ئەم لایەنە کۆمەڵایەتیە تۆخ بکەینەوە بەڵام ئەگەر بەم شێوازە بڕوا 20 ساڵی ئایندەی خێزانەکانمان ئەبینین کە پەروەردەی دەستی ئەم خێزانانەی کە ئێستا بزانین لایەنی کۆمەڵایەتی خێزانی 20 ساڵی ترمان چی لێ دێ و ئەو نەوەی کە لەژێر دەستی ئەم نەوەیە جاری تر پەروەردە ئەبێ ئەبێ بزانین چی لێ بێ بۆیە ئەبینین ئێمە لە ناو لایەنی کۆمەڵایەتیە بەڕاستی لە شێوەیەکی زۆر زۆر مەترسیداراین ئێمە ئەبێ جارێکی تر خێزانەکانمان سیستەمی پەروەردەی ئێمە بیر لەوە بکاتەوە جارێکی تر بگەڕێتەوە بۆ بۆ پەروەردە لۆکاڵیە بنەڕەتیە جوانی کۆمەڵگای خۆمان جارێکی تر ئەو پەیوەندیە کۆمەڵایەتیە دروست کاتەوە لە ناو خێزانەکانمان. ڕێنماییت چیە بۆ دایکان و باوکان بە تایبەتی لەم کاتە ئێستا بۆ ئەوەی کە کاتێکی زیاتر لەگەڵ خێزانەکانیان ببەنە سەر، لەوانەیە ئێستا قسەیەکیان لەگەڵا بکەی بڵێی بەم شێوە بۆیان ڕوون بکەیتەوە بڵێن بۆ نمونە زۆر شت هەبووە لە ژیانما من نەمتوانیوە بیکەم بۆ نمونە خوێندنەوە بۆ وەرزش بۆ نازانم کاتم نەبووە بۆی بەڵام ئێستا بە دەرفەتێکی ئەزانم ئێوە ڕێنماییتان چییە بۆ ئەو دایک و باوکانە بە تایبەت کە ئێستا کە خۆت ڕوون یانی داتاکەت لای کێ وەرگرتووە؟ من بەڕاستی وەکو ڕێنمایەک ئەوە بێ کە دایک و باوکان بگەڕێنەوە جاری تر بۆ پەیوەندیە کۆمەڵایەتی جوانی ناو لە ناو خێزانەکانە هەیە یاری کردن لەگەڵ منداڵەکانە شتێکی زۆر زۆر گرنگە و پێویستە کاتێکی تەواوەتی بۆ تەرخان کەن ئێمە وتمان یاری کردن لای منداڵ تەنها بۆ کات بەسەربردن نیە بەڵکو گەشە بە لایەنی فکری لایەنی مەعریفی لایەنی جەستەیی لایەنی دەروونی ئەم منداڵە هەیە توێژینەوەکان ئەوەمان پێ ئەڵێن، ئەوانەی کە یاریکردن، بەرکەوتنیان زۆریان لەگەڵ دایک و باوکانا هەبێ، ئەو منداڵانە زیرەکترن، ئەو منداڵانە توانای قسەکردنێکی زۆر باشیان هەیە، ئەو منداڵانە دەتوانن چی بکەن؟ دەتوانن لە ناو خێزانێکا پەروەردە بن و ئەتوانن مناڵێکی قسەکەر بن و ئەتوانن مناڵێک پەروەردە بکەن ناو کۆمەڵگانەش وەرە دواتر کۆمەڵگاکەش سوودی لێ ببینێت. یانی بۆ مەبەستم چی بکەن بۆ ئەوەی کە کاتێکی دیکەی زیاتر یانی لەوانەیە ئێستا کاتەکانیان دابەش کردبێت، چی بکەن ئەو ڕیتمە بگۆڕن بۆ ئەوەی کاتێکی زیاتر بەخشن بە خێزانەکان و مناڵەکانیان. بگەڕێنەوە بۆ دروستکردنی ناڵێم بە دروستکردنی پەیوەندی لەگەڵ منداڵەکانیان لە ڕێی یاریکردنەوە، دووەم ئەتوانن لە ڕێگای بۆ نمونە لێنانی خواردنێک و ئەوانە ژینگەیەکی جوان لە ناو ماڵەکانیان دروست کەن، ئەتوانن دانیشتنی خۆیان لە ناو باخچەیەکیان یان لە ناو ژوورێکیانا لەگەڵ لەگەڵ هاوسەرەکەیان لەگەڵ منداڵەکانیان ئەم پەیوەندییە دروست کەن، ئەتوانێ لە ڕێگای سەعی کردنەوە پەیوەندی دروست کا لەگەڵ منداڵەکانیان کە ئەمە هەم منداڵەکە سوودی لێ بینێ هەم جۆری پەیوەندیە کۆمەڵایەتیەکە چی لێ کا هەم جۆری پەیوەندیە کۆمەڵایەتیەکە بەهێز ئەکا ئەتوانێ لە ڕێگای گۆڕینی جۆرێ شکڵی ماڵەکەی ژوورەکەی لەم ژوورە لە شوێنێکی ترا ژینگەی دەروونی بۆ خۆی جارێکی تر نوێ ئەکاتەوە جۆرێک لە پەیوەندی لە نێوان چیا دروست ئەکا لەگەڵ بڵێ لەگەڵ منداڵەکانیان دروست ئەکا ئەتوانێ جۆرێک لە هاوکاری منداڵەکانیان بۆ دایک و باوکی ئەتوانێ هاوکاری بکا بڵێ وەرە فڵان شت دانێ لەگەڵ سفرەکەیا لەگەڵما وەرە سفرەکەم لەگەڵا بڕازێنەرە وەرە ئەوەم بکە بۆی جۆری پەیوەندیەکە تۆ لەگەڵ منداڵەکەدا جارێکی تر دروست کەیتەوە هەر ئەوە نەبێ ئایپادێکی بێتە دەست منداڵەکە و ژیر بۆ وازی لێ بێنە لە ژوورەکەی خۆیەتی منیش خۆم خەریکی سۆشیال میدیا و خەریکی کتێب خوێندنەوەم دوورم لێی دانەنیشم لە ژوورێکا من خۆم خەریکی چێژلێنانم وەکو دایکی تر گوێی نەیەمێ بزانم هاوسەرەکەم لەو دووی چیەکا و منداڵەکانم لەو دووی چیەکا. هاوکاریان بکە واتە جۆرێک لە مشارەکەی کۆمەڵایەتی با لەناو خێزانەکانمان دروست بێ با ئێمە هەموومان لە مەتبەخ بین لە کاتی چێشتلێنانا یانی چی تیایە لەم کاتەیا با هەموومان لە کاتی سفرەیا لە ئامادەکردنی سفرەکەیا ئامادە بین با هەر سەیری هەموومان فیلمێ بەیەکەوە بکەن یاری پێکەوە سەیری با بکەن. هەموومان بەیەکەوە سەیری فلیمێ بکەین بۆ هەر یەکەو لە ژوورێکا بێ سەیری فلیم بکا مناڵەکە لە ڕێی ئایپادێکەوە سەیری فلیم بکا من لە ڕێی ڤیدیۆیەکەوە یان لە ڕێی شتێکی ترەوە. هەرێکی تەلەفزیۆنێکی هەیەوە زۆر خراپە یانی ئا دوورکەوتنەوە بێ دروست من بووە. تەوا کەواتە کۆی قسەکانم ئەوەیە بۆی کورتی کەم ئەوەیە جارێکی تر پێویستمان بە مشارەکەیەکی کۆمەڵایەتی هاوکاریەکی کۆمەڵایەتی لەناو خێزانەکانمان دروست کەین ئەگەر کە ئەو شتێکی هاوکاریە جوانە دروست بینن من بوو. زۆر جار بینیومە یانی لە جێگەی ئەوەی کە لە ماڵەوەن یانی بابەتێکی جوانە بینن ئەگەر لە سۆشیال میدیایش بێ لە جێگەی کۆ ببنەوە هەموویان پێکەوە سەیری بکەن بە نامە و بابەتەی نێرم بەڵێ بۆ ئێستا یەک بە ئێ دەوەرن نامەیەک کۆ بکەنەوە بکرێتەوە. ئێ گۆ بەلەوە بەیەک بڵێن ها چەند جوانە بۆی پێکەوە ڕاستە یاری یانی کاردانەوەی ئەم یەکتر بۆیە بگیرن. پێم وتی دایم هەوڵ بەین. ئەو پەیوەندیە کۆمەڵایەتیە، ئەو هاوبەشە کۆمەڵایەتیە دروست کەین، تر لە ڕێگەی یاریکردنەوە بێ، نانخواردن بێ، دانیشتنمان بێ، کاتێکی عەسران بێ دابنیشین لە ماڵەوە، لە شوێنێکا دابنیشین، چایەک لێ بندرێ، دووسێ پسکیت دا، یانی هەموو کەسێک ئەتوانی ئەمە بکا. ڕەخساندنی ژینگەی کۆمەڵایەتی زۆر ئاسانە، بەڵام بۆچی نایکەن دایک و باوکەکان؟ بەشێک لەمانە هۆشیار نین بەرامبەر بەم ژینگە کۆمەڵایەتیە کە تەئسیری چەند گەورەی هەیە لەسەر ئەمانە، بەشێکی تریش لەمانە ئەوەیە کە نایەوێت کاتەکانی تری کە بە کتێب خوێندنەوە و بە سۆشیاڵ میدیا و زۆر جار بە قسەکردن لەگەڵ برادەرا ئەیباتە سەر کە ئێستا کە لەناو ماڵیش هەیە بەڵام پەیوەندی لەگەڵ برادەرانی تریا هەر لەگەر لە ڕێگەیەوە بڵێ لە ڕێگەی ماسنجەر و لە ڕێگەی ڤایبەر و ئەمانەوە پەیوەندی لەگەڵ ئەوانە نایەوێت ئەم پەیوەندیانە بپچڕێنێ و ئەم جۆرە لە پەیوەندیە کۆمەڵایەتی جوان لەناو خێزانەکانا گەشە پێ بات. بەڕێز مامۆستا کاروان جەبار توێژەر و ڕێنماییکاری پەروەردەی زۆر سپاس بۆ ئەم بڕگەی بەرنامەکە کە لەگەڵمانا بووی. ناوبڕێک وەردەگرین و دواتر دەگەڕێینەوە. ڤایرۆسی کۆرۆنای نوێ، کۆڤید 19 چییە؟ ڤایرۆسەکە بۆ یەکەم جار لە شاری ووهان لە چین سەری هەڵدا و دواتر لە ئەوروپا و ڕۆژهەڵاتی ناوەڕاست بڵاوبۆوە. نیشانەکانی ڤایرۆسەکە هەناسەتەنگی و هەوکردنی قوڕگ و لووتە. سەرەتا ڤایرۆسەکە لە ئاژەڵەوە سەری هەڵدا و گوازراوەتەوە بۆ مرۆڤ. گواستنەوەی ئەم ڤایرۆسە لە مرۆڤێکەوە بۆ مرۆڤێکی تر دەبێت لە ڕێگەی پەیوەندی ڕاستەوخۆ و پریشکی پژمین و کۆکە. نیشانەکانی ڤایرۆسەکە بریتین لە بەرزبوونەوەی پلەی گەرمی جەستە، کۆکە، هەناسەی توند و ڕەنگە هەوکردنی سییەکانیشی بەدواوە بێت. چۆن دەتوانین خۆمان لە ڤایرۆسی کۆرۆنای نوێ بپارێزین؟ دەست شوشتن بە ئاو و سابوون هەر جارێک بۆ ماوەی 20 بۆ 30 چرکە. داپۆشینی دەم و لووت لە کاتی پژمین. باش کوڵاندنی گۆشت و هێلکە. دوورکەوتنەوە لە هەر کەسێک کە کۆکە و پژمینی هەبێت. خۆبەدوورگرتن لە شوێنە قەرەباڵخ و داخراوەکان. لە کاتی هەستکردن بە هەر یەکێک لە نیشانەکانی ئەم ڤایرۆسە، سەردانی نزیکترین بنکەی تەندروستی بکە. لە کاتی گەشتکردن ئەم ڕێنماییانە جێبەجێ بکە. بەکارهێنانی ماسکی دروست لە کاتی گەشتکردن. دەستنەدان لە دەسکی دەرگا و دیوار. لە کاتی ڕیزگرتن دوور بوەستن لەو کەسانەی لە دەورتانن. بەردەوام بەکارهێنانی پاکژکەرەوەی دەست. بە هیوای تەندروستی باش بۆ هەمووان. لە بەر گرنگی بابەتەکان و گرنگی ئەو میوانەی کە ئەمڕۆ لەگەڵمانایە، بە تایبەتی لەو قۆناغانەی کە باس دەکرێت لە قۆناغی ئاسایی بوونەوەی ژیان و هەنگاو بە هەنگاو بۆ ئەوەی دەستپێکردنەوەی بابەتەکانی دیکە، ماوەی بەرنامەکە درێژدەکەینەوە تاوەکو 10:20 خولەک لەگەڵتانا دەبین. لەم تەوەرەیا میوانداری بەڕێز دکتۆر هێرش سەیسەیلیمان کردووە کە جێگری بەڕێوبەری بەڕێوبەرایەتی گشتی تەندروستی سلێمانیە، گفتوگۆی لەگەڵ دەکەین لەسەر قۆناغەکانی ئاساییکردنەوەی ژیان و حاڵەتی پارێزگای سلێمانی و دەوروبەری ئێستا لە چ حاڵەتێکداین لە ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا و قسە لەسەر بابەتەکانی پشکنین و هەندێک بابەتی وردەکاری نەخۆشی ڤایرۆسی کۆرۆنا دەکەین لە بەتایبەتی لە ناو پارێزگای سلێمانی و کە باس لە پارێزگای سلێمانی کەین مەبەستمان قەزا و ناحیەکانی دەوروبەری و هەروەها باس لە بە شێوەیەکی گشتیش لە هەرێمی کوردستان دەکەین. دکتۆر ڕۆژ باش بەخێر بێن. ڕۆژ باش. زۆر سپاس بژیت. حەزەکەم سەرەتا هەندێک زانیاری وردمان پێ بدەیت لەسەر قۆناغی ئێستەی پارێزگای سلێمانی، ئێستا لە چ قۆناغێکداین، قۆناغەکە ئاسایی بۆتەوە لە ناو پارێزگای سلێمانی، مەترسیمان نەبێ، هەندێک خەڵک هەیە بەداخەوە یانی وا وەری گرتووە کە ئیتر حەزەر وەرنەگرێ ئیتر تاوەڵێ بابەتەکەمان تێپەڕانوە، لە قۆناغاین؟ هەڵبەتە ئەوەی کە ئێستا بەدەست هاتووە بە هەوڵ و ماندووبوونی هەموو لایەک بووە، بەتایبەتی هاوڵاتیان باجێکی گەورەیان داوە لە مەسەلەی خۆپارێزی و لەسەر کەمبوونەوەی مەترسییەکە، بەڵام لە ڕاستییا ئەمە هێشتا نەگەیشتووینەتە ئەو قۆناغەی بڵێین مەترسی ڤایرۆسی کۆرۆنا کۆتایی هاتووە یاخود گەشتۆتە خاڵی کۆتایی یان ئێمە خۆمان دەستمان شل کەین لەسەر ئەوەی کە هەڵمەتی خۆپارێزییەکە ئیتر سووکەین یاخود نەیهێڵین چونکە ئێمە ڕاستی هێشتان بەرچاو ڕوون نین لەسەر ئەو پێشهاتانەی کە ڕوو ئەدەن ئێوە خۆتان ئەبینین لە زۆربەی وڵاتەکان وڵاتە زلهێزەکانیش یانی تەنانەت لە ئەمریکاش حاڵەتەکان زۆر ڕوو لە هەڵکشانە لەوەیە کە یانی بارودۆخەکە لە دەستی وڵاتی زلهێزی وەکو ئەمریکایە دەرچووە ناتوانێت کۆنتڕۆڵی بارودۆخەکە بکات، وڵاتانی ئەوروپا بە هەمان شێوە. ئێمە خۆشبەختانە لە هەرێمی کوردستان بە تایبەتی و لە سلێمانیش توانیومانە کاری باش بکەین بە ئاراستەی کۆنتڕۆڵکردنی ڤایرۆسەکە، بەڵام هێشتان مەترسی ڤایرۆسەکە هەر هەیە، لەبەرئەوە هێشتان یانی ئێمە ڕۆژانە ناوە ناوە ئەبینین کە حاڵەتی تازە دەستنیشانەکرێن کە ئەم حاڵەتانە تا ئێستاش ئەو خەڵکانەن کە لەناو کۆمەڵگایا سوڕاونەتەوە یاخود ئەو خەڵکانەن کە مامەڵەیان لەگەڵ خەڵکی ترا کردووە لەبەرئەوە ئەمە ئەوە ئەگەیەنێ کە هێشتا مەترسی ڤایرۆسی کۆرۆنا هێشتا مەترسیەکە جێگەی ئەوەیە کە هەڵوەستەی لەسەر بکەین و. ڕا لەسەر ئەو بابەتە زۆر مەبەستمە یانی قۆناغەکان دواتر بە وردی پێم بڵێی قۆناغەکان چۆن هەنگاو بە هەنگاو دەنێن بۆ ئەوەی ژیان ئاسایی ببێتەوە دوای زانیاری ورد ئەمانەوێت لەسەر ئەو بابەتە بەڵام دوێنێ حاڵەتی کەیسێکی وەزانمە 72 سەعاتە بێت لە ناو پارێزگای سلێمانی تەنها یەک کەیس تۆمار کرا کە دوێنێ بوو. دوان. دوان. ڕوونکردنەوەی زیاترتان نایە لەسەر ئەو کەیسەی دوێنێ؟ بەرکەوتەی پێشوو بووە ئەو کەیسەی دوێنێ؟ لە ناو کۆمەڵگا بووە؟ لە کەرەنتینە بووە؟ هەردوو ئەو حاڵەتەی لە سلێمانی دەستنیشان کران بەرکەوتەی ئەوانەی پێشوون، یانی یەکێکیان بەرکەوتەی ئەو ئافرەتەیە کە گیانی لەدەستدا چەند ڕۆژێ پێش ئێستا، یەکێکیان بەرکەوتەی یەکێ لەو نەخۆشانەیە کە ئێستاش هەر لە سەنتەری کۆرۆنای شەهید ئاسۆ ماوەتەوە لەبەر ئەو دوانە هەر بەرکەوتەن بەڵام حاڵەتی تریشمان هەیە مەسەلەن لە بازیان لە چەمچەماڵ ئەنی بەرکەوتەکانیان دیار نییە خۆی ئەگەر ئێمە بە پێی ئەو داتا زانستیانەیە بەدواداچوونە زانستیانەی کە ئەیکەین لە ڕێگەی تیمەکانی خۆپاراستنەوە زۆر بچینە ناو قوڵایی ئیشەکەوە زۆربەی زۆریان بەرکەوتەیانە بێ بەڵام خۆ دەزانی ئێمە کۆمەڵگایەکی کراوەین یانی لەبەرەوە عیلاقەیەکی ئیجتیماعی لە کەرەنتینە بوون ئەوان یان لە بەرکەوتنی خەڵکی دیکەیان نا لە خەڵکی ترەوە وەریان گرتووە بەڵام ئەوەی کە من جەنابت باسی کرد لەسەر ئەوەی کە کۆمەڵی خەڵک ئەم بابەتەیان ئێستا وەکو شتێکی. تەقریبەن یانی وەکو هەم بووە بە گاڵتەجاڕی هەم بووە بەوەی کە خەڵک سارد بۆتەوە لەسەر ئەوەی کە ئیتر تەواو ڤایرۆسی کۆرۆنا مەترسییەک نییە تا کوردستان لێی بترسێ، هەرێمی کوردستان لێی بترسێ یا خەڵکی ئێمە ئەوەنە بڵێین ئیهتیمامی پێ بات. ئەمە هەمووی کاری سۆشیال میدیایە بەڕاستی یاخود ئەو خەڵکانەی کە نابەرپرسانە مامەڵەیان لەگەڵ ڤایرۆسەکەیا کردووە. ڕاستە ئێمە حاڵەتەکانی کە لە هەرێمی کوردستانا تۆمار کراون زۆربەی زۆریان حاڵەتی سووک بوون و زۆربەی زۆریشیان بە شێوەیەکی سووک ڤایرۆسەکەیان گرتووە و چاک بوونەتەوە، بەڵام ئێمە خۆشبەختیەکەمان لەوەیە کە ژمارەیەکی کەم لە هاوڵاتیان دەستنیشان کراون و تووش بوون و ئەگەر خوانەخواستە ئێمە ژمارەی سەروو هەزارمان تێپەڕانایە بە دڵنیاییەوە سەت لەو کەسانە لە بارێکی تەندروستی دژوار و سەختا ئەبوون ئەو کاتە مەترسیەکە ئێمە ئەو کاتە درکمان پێ ئەکرد کە خەتەری ئەم ڤایرۆسە چەند گەورەیە. باشە دکتۆر درێژە بە گفتوگۆکەمان نەین و زانیاری زیاتر لەسەر حاڵی نەخۆشەکان ئێستا ئەوانەی کە چەند کەس هەیە لە ناو نەخۆشخانەکان ماونەتەوە کە توشبووی کۆرۆنان لە سلێمانی و لە دەوروبەریشی و وەکو گوتم لەسەر قۆناغەکانی ئاسایی کردنەوە بەڵام ئێستا هاوکارمان پێشڕەو مادەیە کە سەرۆکی لیژنە هاوبەشەکانی قایمقامیەتی سلێمانی لەگەڵایە. پێشڕەو ڕۆژ باش، ئەگەر زانیاری وردت لا بێت لەسەر بابەتەکانی قۆناغەکانی ئاسایی بوونەوە، ئەوەی کە من زانیاریم هەبێت دوێنێت لە هەریەکە لە پارێزگاری سلێمانی و قایمقامی سلێمانی و بەڕێوەبەری گشتی تەندروستی سلێمانی کۆبوونەتەوە بڕیاریان داوە کە ئەمڕۆ هەندێک قۆناغی ئاسایی ئاسایی بوونەوە دەست پێ بکەن، هەندێک شوێن لە ناو شاری سلێمانی بکرێتەوە، زانیاریەکان زیاتر لای ئێوەن. ڕێبنیار سڵاو لە بینەرانی گەلی کوردستان، دیارە ئەمڕۆ کەمێک جیاوازتر یانی کە بە شەقامەکانی سلێمانیا سوڕیتەوە بەڕاستی ئەو دۆخەی کە لەوە پێشتر ئێمەی میدیاکار ئەمانبینی ئەمانوت شەقامەکانی سلێمانی یاخود سلێمانی یان شوێنە بەرچاوەکانی سلێمانی ئەمانو لە خەڵوەتایە بەڵام ئێستا ئەبینین جوڵە کەوتۆتەوە ناو شار، ئەمەش جێگەی زۆر زۆر خۆشحاڵی ڕۆژنامەنووسان و میدیاکاران و لایەنە پەیوەندیدارەکانە، چ بە تەندروستکاران، چ بە هێزە ئەمنییەکان، هەموو ئەو کەسانەی کە ئەم ئەرکەیان گرتووە سەر شان. من بۆ تەواوکردنی یانی ئەو پرسەی تۆ کە دوێنێ هەم پارێزگار، قایمقام و بەڕێوەبەری گشتی ئەتوانین بڵێین لیژنەی باڵا کۆبوونەتەوە بۆ ئەوەی کە ڕێنمایی و ڕاسپاردەی نوێ بڵاو بکەنەوە بۆ ئاسایی بوونەوەی بارودۆخی سلێمانی. هەموو ئەمانەش ئەگەر هەر هەنگاوێک بنرێ لە دوای ئەوەوە دێ کە توانراوە تەندروستکاران، هێزە ئەمنییەکان، لایەنە پەیوەندیدارەکان هەمووان ئەو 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 پلانەی کە دایان نابوو بۆ کۆنترۆڵ کردنی ئەو ڤایرۆسە و پاراستنی هاوڵاتیان ئەتوانین بڵێین هەنگاوی زۆر باشی ناوە پێی ناوەتە قۆناغی زۆر باشەوە. من ئێستا بۆ گفتوگۆکردنی زیاتر لەسەر کۆی ئەو پرسانە لەگەڵ لەشکر حەمید ئەگەر بێتە لای مایکی گەلی کوردستان سوپاس دەکەم سەرۆکی لیژنە هاوبەشەکانی قایمقامیەتی سلێمانی بەیانی باش و سڵاو لێبێ. کاک لەشکر ئەمەوێت لەوە دەست پێ بکەین جوڵە کەوتۆتەوە شەقامەکانی سلێمانی ئەم جوڵەیە چیمان پێ ئەڵێ و ئەم جوڵەیە چۆن ڕێی پێدراوە؟ وەکو بەڕێزتان ئاگادارن شەوی ڕابردوو لیژنەی باڵای ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لە هەرێمی کوردستان لە پارێزگای سلێمانی بە سەرپەرشتی بەڕێز پارێزگاری سلێمانی و قایمقامی سلێمانی و بەڕێوەبەری گشتی تەندروستی سلێمانی کۆبوونەوە. پێشتر ئێمە وەکو قایمقامیەتی سلێمانی کۆمەڵێ ڕێوشوێنی پێویستمان دانابوو بەو شوێنانەی کە پەیوەندی ڕاستەوخۆیان بە ژیانی خەڵکەوە هەیە و ڕێوشوێنەکانی تەندروستی و ڕێنمایەکانی خۆپارێزی بە توندی بگیرێتە بەر کە لە ڕێگەی قایمقامیەتی سلێمانی و لایەن پەیوەندیدارەکانی پارێزگای سلێمانی ڕێوشوێنیان بۆ دابنرێت کە ئەو شوێنانە بکرێنەوە. بۆ مەبەستە ئەمشەو لیژنەی باڵا کاتژمێر یانزە کۆبوونەوە وەکو لە ڕاگەیاندنەکانە بڵاویان کردەوە کە لە لەمڕۆوە کۆمەڵی ڕێنمایی نوێ دەرەچێت بۆ کۆمەڵی شوێنکاری تر لە سنووری پارێزگای سلێمانی کە بەپێی ڕێنمایەکە هەموو ڕێنمایەکانی خۆپارێزی جێبەجێ بکەن. ڕێگا درێ بکرێنەوە بەپێی ئەو کاتەی کە بۆیان دیاریەکرێ لایەن لیژنەی قایمقامیەتەوە. باشە ئەم جوڵەی ئێستا لە شەقامەکان هەن ئەمانە کێن کێن ئەم جوڵەیان دروست کردوە لە ناو شارا؟ ئێمە بە جوڵەی سەر شەقامەکان خۆشحاڵین، بەڵام لە هەمان کاتیشا تاکو ئێستاش نەخۆشیەکە هەر بوونی هەیە، ئەبێ هاوڵاتیانی پارێزگای سلێمانی هەموو ڕێنمایەکانی خۆپارێزی کەسێتی پەیڕەو بکەن لە بەکارهێنانی دەستکێش، دەمامک و دروستنەکردنی قەرەباڵغی لە شوێنەکان و مەسافەی نێوان هاوڵاتیان لە یەکەوە نزیک نەبێت زۆر. ڕاستە لە پارێزگای سلێمانی بە خۆشحاڵیەوە تا ڕادەیەکی باش. لە ژێر کۆنترۆڵایە، ژمارەی تووشبووان بەرەو کەمبوونەوە ڕووە، لایەنەکانی تەندروستی و لایەنە پەیوەندیدارەکانی پارێزگای سلێمانی ڕێوشوێنی پێویستیان گرتووەتە بەر بۆی کە ژمارەی تووشبووان لە پارێزگای سلێمانی بەرەو کەمبوون بڕوا و نەمێنێت، بەڵام لە هەمان کاتیشا تاکو ئێستا پێویستمان بە خۆپارێزییە، پابەندبوون بە ڕێنمایەکانە، هەنێ شوێن ئەکرێتەوە پێی ڕێنمایەکان، ئەوانەش پێویستە هەموو ڕێوشوێنەکانی خۆپارێزی تیا جێبەجێ کرێت. باشە کاک لەشکر باسی ئەوەت کرد کە ڤایرۆسەکە هێشتان بوونی هەیە و بەڵام هەنگاوی باش نراوە بۆ کۆنترۆڵ کردنی. ئەمەوێ واز لەوە بێنین کە بەڕێزت سەرۆکی لیژنە هاوبەشەکانی قایمقامیەتی وەک تەندروستکارێک خۆت کە تەندروستکاری ئەمێ ئەوە لە تۆ پرسم ئێستا دۆخی ڤایرۆسی کۆرۆنا لە سلێمانی چییە و ڕێنماییت چی ئەبێ بۆ هاوڵاتیان؟ بە خۆشحاڵییەوە بەهۆی پابەندبوونی هاوڵاتیان بە جێبەجێکردنی ڕێنمایەکانی بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی، ژمارەی تووشبووان لە پارێزگای سلێمانی تا ڕادەیەکی باش کەم بۆتەوە، ژمارەی ئەو کەسانەی کە لە ناو نەخۆشخانە چاک بوونەوە بەرەو زیادبوون ئەڕوا، ژمارەی ئەوانەی لە ناو نەخۆشخانە ماونەوە بەرەو کەمبوون ئەڕوا، ئەوە مایەی خۆشحاڵییە، ئێمە دڵنیاین ئەگەر هاوڵاتیان بەو شێوازەی لە ماوەی مانگی ڕابردووە پابەندی ڕێنمایەکان بن، بە دڵنیاییەوە لە زووترین کات ئەنجامی سەرکەوتن بەسەر مەترسیی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لە هەرێمی کوردستان و پارێزگای سلێمانی ڕائەگەیەنین. هەموو ڕێوشوێنەکانی تەندروستی و خۆپارێزی و لایەنە تەندروستییەکان ئامادەکاری باش کراوە بۆ هەر حاڵەتێکی لەناکاو، بۆیە مایەی دڵخۆشییە سلێمانی بووە بە ناوەندێکی تەندروستی بۆ هەموو عێراق، هەموو ڕێوشوێنەکان سەرەتا لە سلێمانیەوە دەست پێکا و بۆ شوێنەکانی تر ئەگوێزرێتەوە، بۆیە ئێمە سپاسی هاوڵاتیانی پارێزگای سلێمانی ئەکەین کە هاوکار و پشتیوانی لایەنەکانی تەندروستی پارێزگای سلێمانین. باشە ئێستا ئەو خاڵ و بازگانەی کە هەبوون لە ناو شار، ئەو مەفرەزانەی کە هەبوون لە ناو شار یاخود لە رێگاکانی داخڵ بوون بە شار وەکو خۆیان ماونەتەوە یاخود کەم کراونەتەوە یان هەر نەماون؟ وەڵا وەکو بەڕێز ئاگاداری کەم کراونەتەوە، بەڵام تەفاسیلی ئەوە کاری هێزە ئەمنیەکانە پەیوەندی بە ئەوانەیە ئەوان ڕێوشوێنەکان زیاتر ئەگرنە بەر کە چی بکرێ، بەڵام بە سپاسەوە هەموو هێزە ئەمنیەکانی پارێزگای سلێمانی وەکو ئێمە لە چەند ڕۆژی ڕابردووە لە ئەرک و جێبەجێکردنی ڕێنمایەکانا بوون بە تایبەتی بەڕێوەبەرایەتی ئاسایشی سلێمانی و پۆلیسی هاتوچۆ و لیوای پاراستنی سلێمانی و هێزی ئامادە و سەرجەم هێزە ئەمنیەکانی پارێزگای سلێمانی کە بە شەو و بە ڕۆژ بۆ مەبەستی جێبەجێکردنی ڕێنمایەکانی پارێزگای سلێمانی لە ئەرکدا بوون هەموو ڕێنمایەکانیان خستووەتە بواری جێبەجێکردنەوە، ئێمە سوپاسیان ئەکەین کە هاوکار و پشتیوانمان بوون، ئەوەی کە پێویست بێ بە دڵنیایەوە لەلایەن هێزە ئەمنیەکانی پارێزگای سلێمانیەوە بۆ ئەم شارە ئەکرێت. کاک لەشکر، لە قۆناغی یەکەما لە ئەم چەند ڕۆژەی دوای 48 سەعاتی قەدەغەی هاتوچۆکە کە هەموو جوڵەیەک ڕاوەستا، جارێکی تر مارکێت و نانەواخانەکان و بەشێک لە دوکانەکانی گەڕەکەکان کرانەوە. ئێوە وەکو لیژنەکەی خۆتان چۆن چاودێری ئەم مارکێت و شوێنانە ئەکەن چ وەکو لایەنی تەندروستیەکەی و چ وەکو نرخ؟ ئێمە لە ئێستا گرنگترین شت کە چاودێری بکەین لایەنی خۆپارێزی کەسێتیە لە شوێنە گشتەکانە بە تایبەتی لەو شوێنانەی کە پێی ڕێنمایەکان تا ئێستا ڕێگە پێدراوە بکرێتەوە لەم ڕۆژ کۆمەڵە شوێنی تر ئەکرێتەوە کە ڕێوشوێنەکانی خۆپارێزیان بۆ دانرێ ئێمە بە وردی چاودێری ئەکەین گرنگترین شت بەلامانەوە پاکوخانی کەسێتیە پابەندبوون بە ڕێنمایی کڵاو و دەستکێش و دەمامک و و بەکارهێنانی موادی پاکژکەرەوە لە شوێنی خواردن و شوێنە گشتیەکان، دروستنەکردنی قەرەباڵغی ئەو کەسانەی کە مامەڵە لەگەڵ پارە ئەکەن دەستیان بەر خواردن و خۆراک نەکەوێ و بە وردی چاودێری ئەکەین لە ڕووی کوالیتی و لە ڕووی بەسەرچوونی خۆراک و ئەو موادانەی کە لە شوێنە گشتیەکان ئەفرۆشێ. لە ڕووی نرخیشەوە ئێمە چاودێری وردی نرخ ئەکەین کە ڕێگە نادەین لە سنووری پارێزگای سلێمانی نرخ لەسەر هاوڵاتیان گران بکرێ، بڕی خۆراک و کاڵای پێویست لە سنوورەکانەوە دێتە پارێزگای سلێمانی. بۆیە بۆ ئەم مەبەستەش ئێمە بەدواداچوونی ورد دەکەین لە هەر شوێنێک سکاڵایەکمان پێ بگا یان لیژنەکانمان بەدواداچوون بکەن نرخ لەسەر هاوڵاتیان گران بکرێ ڕاستخۆ ئیجرائاتی یاسایی ئەکەین. ئێوە هیچ ژمارە تەلەفونێکی دیاریکراوتان هەیە بۆ هاوڵاتیان ئەگەر گلەیی و پێشڕەو ئەگەر پرسیار لە میوانەکەشم بکەی لەگەڵ پرسیارەکەی خۆتدا لەسەر بابەتی ئەو شوێنانەی کە ڕێگەیان پێدەدرێ بکرێن یانی پێشتر تەنها مارکێت و سەمونخانە و نانەواخانەکان بوون. لە ڕێگەی پەیجی قایمقامیەتی سلێمانیەوە لە ڕێی ڕاگەیاندنی قایمقامیەتی سلێمانیەوە پەیوەندیمان پێ بکەن. ئێمە لە ڕێگەی 38 تیمەوە بۆ هەموو سکاڵایەکی هاوڵاتی بەدواچوون ئەکەین. ئەمن هاوکارانم لە ستۆدیۆوە پرسیاری ئەوە ئەکەن ئەو شوێنانەی کە کراونەتەوە یانی بۆنمونە کە لە چەند ڕۆژی ڕابردوو ڕێگەیان پێدرا کرانەوە و ئەمانە چۆن مامەڵەیان لەگەڵ ئەکرێ چۆن چاودێری ئەم ئەم مارکێت و دوکان و شوێنانە ئەکرێن؟ ئێمە سلێمانی دابەش کراوە بەسەر پانزە زۆنا، لە ڕێی لیژنەکانی قایمقامیەتی سلێمانیەوە هەموو سێکتەرەکان ئێمە لیژنەی تایبەتمان هەیە، بۆ نموونە ناوخانەکان لە سنووری پارێزگای سلێمانی ئێمە دوو لیژنەی تایبەتمەندمان هەیە کە بە ڕۆژ و بە شەو بە ئێستا لە ئێستا تا کاتژمێر شەشی ئێوارە نانەوخانەکان کراوەتەوە لەگەڵ فڕنی سەموونەکان بە وردی ئەو دوو لیژنەیە چاودێری وردی نانەوخانە و فڕنی سەموونەکان ئەکەن بۆ بە نسبەت مارکێت و شوێنە گشتیەکانیش چوار لیژنەمان هەیە لیژنەی یەک و دوو و سێ و چواری قایمقامیەت کە ئەوانیش بە وردی چاودێری مارکێتەکان ئەکەن بە نسبەت ئەو شوێنانەی کە خواردنی خێرا و ڕستۆرانتن. ئەوانیش لیژنەی تایبەتمەندمان هەیە و کۆگاکان لیژنەی تایبەتمان هەیە بە کۆگاکان واتە هەموو سێکتەرەکان لە سنووری پارێزگای سلێمانی ئێمە لیژنەی تایبەتمەندمان هەیە لە ڕێگەی ئەو لیژنانەوە کە ئامار و داتای هەموو ئەو شوێنانەی لە پارێزگای سلێمانییە ڕێگەپێدراوە بکرێتەوە لەبەر دەستیانایە بەدواچوونی ورد دەکەن هەموو ئەو شوێنانە بە وردی ئیجرائاتی لەگەڵ ئەکرێ بە سوپاسەوە لیژنەکانی قایمقامیەتی سلێمانی بە شەو و بە ڕۆژ لە ئەرکان بۆ جێبەجێکردنی ڕێنمایەکان. باشە ئەمەوێ ئەمە بکەمە کۆتایی پرسیاری خۆم، ئێوە لیژنەکەتان پێکهاتووە لە سەرجەم لایەنە پەیوەندیدارەکان لە شاری سلێمانی، پەیامتان چیە بۆ هاوڵاتیان و چ دڵنیایەک ئەدەنە هاوڵاتیان لە بوونی خۆراک، لە پاراستنی تەندروستیان، لە هەموو رێکارە تەندروستی و ئەمنیەکان کە بۆ ژیانی ئەوان دابین ئەکەن؟ ئێمە سەرەتا سوپاسی هاوڵاتیانی پارێزگای سلێمانی ئەکەین کە هاوکار و پشتیوانمان بوون، بەشێکی زۆریان پابەندی رێکارەکانی ئێمە بوون، راستە کاریگەری کردووەتە سەر ژیانی هاوڵاتیان، ئێمە زۆر کاریگەریمان لەسەرە کە ژیانی هاوڵاتیان، بژێوی ژیانی هاوڵاتیان بەرەو خراپبوون بڕوا، بەڵام لەگەڵ ئەوەشا ئەمە لە پێناو بەرژەوەندی گشتی هاوڵاتیان و تەندروستی شارەکەمانە، هاوڵاتیان پابەند بوون، ئێمە داوایان لێکەین هاوڵاتیان لە ئێستاشا بە تەواوەتی نەڵێن نەخۆشیەکە نەماوە، مەترسی نەماوە، لە ئێستاشا پابەندی ڕێنمایەکان بن، ڕاستە هەنێ شوێن بەپێی ڕێکارەکان ڕێگەی پێدرێ و کارئاسانی ئەکرێ و ژیان بەرەو ئاسایی بوونەوە ڕوا، بەڵام ڕێکارەکانی خۆپارێزی ئەبێ بەردەوام بێ، بەتایبەتی ئەو ڕێکارانەی کە پەیوەندی بە قەرەباڵغی لە شوێنە گشتییەکان هەیە، بەکارهێنانی دەمامک، دەستکێش و نزیک نەبوونەوە لە هاوڵاتیان لە کاتی سەردان و کۆبوونەوە، واتە مەسافەی نێوان کەسێک بۆ کەسێکی تر بەلایەنی کەمەوە با دوو مەتر بێت. زۆر سپاس بۆ دەستتان خۆش بێت. زۆر لەشکر سپاس. حەمید سەرۆکی لیژنە زۆر سپاس. هاوبەشەکانی قایمقامیەت. سپاس بۆ بەڕێزتان. ڕێبنیار، یانی مەبەستمە ئاماژە بەوە بکەم، باسمان لەوە کرد جوڵە ئاسایی بۆتەوە و وەکو سەرۆکی لیژنە هاوبەشەکانی قایمقامیەتیش ئاماژەی بەوە کرد کە هەنگاوی باش نراوە بۆ سەرکەوتن بەسەر ئەم ڤایرۆسە کە ڕابگەیەندرێت لە شاری سلێمانی، بەڵام هێشتان ئەم ڤایرۆسە بوونی هەیە و پێویستە هاوڵاتیان خۆیان پارێزن. بەپێی زانیاریەکانی گەلی کوردستان کە دەست ئێمە کەوتووە، ئەمڕۆ پێدەچێ قایمقامی سلێمانی لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیە ڕێکاری نوێ ڕابگەیەنن بۆ هاوڵاتیان یاخود بۆ ئاسایی بوونەوەی ژیان لە ناو شاری سلێمانیە. بێگومان ئێمە وەکو تیمی گەلی کوردستان لە هەر کوێیەک زانیاریەکان هەبێ بۆ بینەران ئەگوازینەوە و لێرەش ئەبین هەوڵەدەین ئەگەر ئەو کۆنگرەیەش بەسترا و ئەو ڕێنمایی و ڕێکارە نوێیانە کە لەلایەن لیژنەکە لەلایەن قایمقامی سلێمانیەوە ڕائەگەیەندرێ بۆ بینەرانی گەلی کوردستانی بگوازینەوە. هاوکارمان پێشڕەو بە شێوەیەکی ڕاستەوخۆ لە سلێمانیەوە لەگەڵمانا بووی، سوپاس بۆ زانیاریەکان و سوپاس بۆ میوانەکەشت. دەگەڕێمەوە لای دکتۆر هێرش. دکتۆر هێرش هەر لەسەر قۆناغەکانی ئاسایی بوونەوە قسە بکەین. بڕیارە لە زیاد لەو شوێنانەی کە باسمان کرد یانی لە مارکێت و نانەواخانەکان و ڕیستۆرانتانەی کە بە delivery کارەکان کوێی دیکەش بکرێتەوە و ئەو شوێنانەی کوێن لە سلێمانی ڕێگەیان دەدەن ئەو شوێنانە بکرێنەوە بازاڕ و مۆڵەکان دەڵێن جارێ ناکرێتەوە ئەزانم هەنگاو بە هەنگاو دایەکەن و لەسەر قۆناغەکانی ئاسایی بوونەوە قسەیەکمان بۆ بکەن زانیاری زیاترمان بۆ بخەنە ڕوو. ڕاستی خۆی بڵێن ئەو قۆناغەی قۆناغی یەکەمی ئاسایی کردنەوەکە تۆزێک پێشووتر یانی جێبەجێ کراوە بەڵام لە ژێر ڕێوشوێنی توند و لە ماوەیەکی دیاری کراوە. ئەڵبەتە ئێمە پێشنیارەکانی ئێمە وەکو تەندروستی سلێمانی بۆ لیژنەی ئۆپەراسیۆنی دژە کۆرۆنا لە سلێمانی ئەوە بووە کە بە پێی قۆناغ ئاسایی بکرێتەوە یانی لە شانزەی چوارەوە دەست پێ بکا بۆ یەکی پێنجە قۆناغی یەکەمە. لە یەکی پێنجەوە بۆ پانزەی پێنج قۆناغی دووەمە و دوای ئەوەش قۆناغی سێیەم دەست پێ بکا. لە قۆناغی یەکەما ئەکرێت هاتوچۆی نێوان شارەکان لە بەینی لە بەیانیەوە تا ئێوارە لە بەینی شار و شارۆچکان ناو شارەکان ئاسایی بێ هاتوچۆی ئۆتۆمبیل و ئەمانە لە شەشی ئێوارەوە تا دوانزەی شەو قەدەغەی هاتوچۆ بە هەموو شێوەیەک ئەبێ جێبەجێ بکرێت و دوانزەی شەو بۆ حەوتی بەیانیش لە هاتوچۆی نێوان شار و شارۆچکەکان ئاسایی بێ بە مەبەستی بازرگانی یاخود کشتوکاڵ و ئەو شتانەی کە ئێستا ئێمە لە وەرزێکی چاندن و لە وەرزی کێڵان و ئەوانەین و یاخود ئەو پەلەوەر و ئەو شتانەی کە لە دەرەوە کێڵگەیان هەیە جا دوای ئەوە هەنێک شوێن هەیە ئێمە ینی لە قۆناغی یەکەما کە ئەتوانین بە شێوێک بیکەین و مەسەلەن دام و دەزگا حکومیەکان بە ڕێژەی لە سا 25 بۆ 30 بکرێتەوە بەڵام بە شێوەی تەناوب دەوام بکرێت واتە ڕێژەی لە سا 30 کارمەندەکانیشی دەوام بکەن ئەوانیش بە شێوەی تەناوب یاخود تاکە کەسی ئەمە لە شانزەی مانگەوە؟ بەڵێ ئەو قۆناغەی ئێمە پێشنیارمان کردووە لە شانزە بۆ. ئەم دام و دەزگا حکوومیانەی کە زۆر زەروورن و خەدەمین پێویستن بۆ هاوڵاتیان بە ڕێژەی 30% و 30% کارمەندەکانی و بە شێوەی تەناوبیش دەوام بکەن. کردنەوەی هەنێک شت پێشتر کرابوو مەسەلەن میوە فرۆش و قەساب و گۆشت فرۆش و مریشک فرۆش و دەلاکخانە و ئەمانە لە ژێر ڕێنمایی تەندروستی بە شێوەی بەکارهێنانی ماسک و دەستکێش و ئەوانە لەگەڵ کردنەوەی کارگەی بچووک کە ئەو کارگانە لە 25 کەس تێنەپەڕێ کرێکارەکانی و لە ژێر ڕێنمایی تەندروستی چڕ هەروەها ئاساییکردنەوەی هاتوچۆ بە تەکسی بەڵام نەک کۆمەڵە خەڵک بچنە ناو تەکسییەکەوە ئەویش بەپێی ڕێنمایی تەندروستی بەکارهێنانی ماسک و دەستکێش. قەدەغەی هاتوچۆ هەڵ ئەگیرێت یانی بەپێی ئەو نەک هەڵ ئەگیرێت یانی بڕیار بدرێت ئیمکان کردووە قەدەغەی هاتوچۆ قەدەغەی هاتوچ هەڵ ناگیرێت بەو شێوەی کە هاوڵاتیان لێی تێگەشتوون بەڵام یانی سنووردارەکرێت یانی ئەو سنووردارکردنە لە ژێر ڕێوشوێنی تەندروستی باشا بێ لە قۆناغی یەکەم چونکە ئێمە وتمان. ئەخ مەبەست لە سنووردارەکە چییە؟ ئەوەی کە وتم یانی بەو شێوازە بێ یانی تۆ لە ئەمە لە هەشتی بەیانیەوە بۆ شەشی ئێوارەیە. یانی ئەوە ئەو کاتە ئازاد دەبێ هەر کەس بجوڵێ؟ ئەم کاتە ئازاد دەبێ بەڵام بۆ کاری پێویست ئازاد دەبێت مەسەلەن تۆ ئەچی بۆ دەلاخانەیەک ئاساییە یانی ئەچی بۆ مەنتیقە سناعی ئەوە ئاساییە چونکە سەنعەتکارە کابرا. یانی بازگەکان هەر ئەمێنن؟ بازگەکان هەر ئەمێنێ لێپیچینەوە هەر ئەمێنێ چونکە بازگەکان بۆ ئەوە ئەمێنن بۆی ڕێوشوێنی تەندروستی خۆپارێزی خەڵک جێبەجێی کە هەرچەنە ئەمە ئێمە ماوەی مانگ و نیوێکە ئەم هەڵمەتەمان ڕاگەیاندووە هەڵمەتی تاکپارێزی یا خودپارێزی یەکێکە لە ئالیەتی جێگرەوەی قەدەغەی هاتوچۆ لە ئایندەی لە ئایندەی نزیکا چونکە ئێمە بەڕاستی مەترسی ڤایرۆسی کۆرۆنا لەوانەیە مانگی شەشی شا تەواو نەبێ هەر هەبێ ڕاستە تا بەرەو وەرزی گەرما بڕۆین یاخود کۆنتڕۆڵ بوونی ڤایرۆسەکە لە دەوروبەری ئێمەیە تۆزێ قورسایەکە لەسەر ئێمە کەم کاتەوە بەڵام ڤایرۆسەکە هەر ئەمێنێت یانی ئەوە نییە بڵێن بنبڕە بێت بۆیە ئەبێ هەڵمەتی خودپارێزی خەڵک جێبەجێی بکات یانی ئەبێ تۆ لەم مانگ و نیوە فێر ژیانی ئاسایی پێشووتر کە هەمان ئەو ژیانە ئاساییە ئەوە نییە تۆ هەموو شتێ بەڕەڵاکەی یانی لەبەرئەوە هەرچی کردوومانە هەمووی بەفیڕۆچێ هەمووی یەتەوە سەر خاڵی سفر. ئەگەر بمانەوێ یانی لەوانەیە هەنگاو بە هەنگاو بتوانی بگەینەوە ئەوە نەک ڕاستەوخۆ بگەیتەوە ئەو حاڵەتە. تۆ بە هەنگاو ئەتوانی هەنگاو هەنگاو تۆ تا ئێمەش لەو ماوەی کە ئەم قۆناغی یەکەمە بێت ئێمە وەکو تەندروستی سلێمانی دەسەکەین بە screen کردن واتە ڕووپێوی لە زۆربەی ناوچەکانی هەرێمی کوردستان سنووری پارێزگای سلێمانی بۆی بتوانین دەستنیشانی بەرنامەکانتان ئەکەم ببورە دکتۆر بەسە لەسەر مەبەستم لەسەر قۆناغەکانی قۆناغەکان قۆناغی یەکەم بازاڕ و مۆڵ ناکرێتەوە نەخێر بەی شێوەیەک لە قۆناغی دووەمە قۆناغی دووەم لە یەکی پێنجەوە دەست پێکات بەڵێ قۆناغی دووەم بەو شێوەیە بەردەوامە بێ لەگەڵ لەگەڵ یعنی کردنەوەی هەنێک شوێنی تر، مەسەلەن دامودەزگا حکوومییەکان یان کۆمپانیاکان بە شێوەیەکی دیاریکراو، بەڵام قۆناغی دووەم بە هیچ شێوەیەک ناوەندە تەندروست ناوەندە پەروەردەیی و زانکۆکان ناگرێتەوە، مزگەوت و پرسە و سەرقەبران و شوێنی مەی خواردنەوە و کافتریا و باڕ و ئەمانە بە هیچ شێوەیە نابێ بکرێتەوە. لەبەرئەوە ئەمانە لە قۆناغی. بازاڕیش ناگرێتەوە؟ سەنتەری ئەم لە قۆناغی یەکەم و دووەمیش سەنتەری شار ناگرێتەوە. یانی سەنتەری شار بازاڕی گەورە داخراو بە هیچ شێوەیە ناگرێتەوە. لەبەرئەوە ئەمە لە قۆناغی دووەمیش. ڕێستۆرانتەکانیش هەر ناکرێنەوە هەر delivery ئەبێ؟ ڕێستورانتەکان بە شێوەی delivery ئەتوانن ڕێستورانتەکان بکەنەوە. هەر بەردەوامە. بەڵێ بەردەوامە بێ. بەڵام ئەمەی کە وتمان قۆناغی یەکەم و قۆناغی دووەمیش هەر بۆ گەڕەکەکانە زیاتر یانی مەسەلەن بازاڕی گەڕەکەکانیش بەڵام بۆ سەنتەری شار و شوێنی داخراو ئەوە لە قۆناغی باش ئەو دوکانانەی کە بۆ نموونە پێشووتر نەبوون تەنها ڕێگەتان یانی بە مارکێت و نانەواخانە و مەتعەمەکان بە شێوەی delivery یا بۆ دوکانی دیکە بۆ نموونە جل و بەرگ و ئەم بابەتانە لە چ قۆناغێکا ئەکرێنەوە؟ ئێمە ئەمانەمان خستۆتە دوای پانزەی پێنجەوە چونکە بە پێی دوکانی جل و بەرگوانە تا دوای پانزەی پێنج ناکرێتەوە. ئەوەی کە ئێمە وەکو پێشنیار یاومانە بەڵێ چونکە بەڕاستی دوکانی جل و بەرگ شتێکی زەڕوورەت نییە یانی تۆ لە ئێستایا دوکانی جل و بەرگ بکەیتەوە و هەر خۆی لە خۆشیا سەرچاوەیەکی بڵاوبوونەوەی نەخۆشیەکەیە لەبەرئەوەی. لەوانەیە لە ڕۆژێکا 100 200 کەس دەست. کەرەستەی بیناسازی و ئەم بابەتانە. ئەمانە ئەچنە چوارچێوەی سنعاتەوە، بەڵێ ئەمانە ڕێگە ڕێگەمان پێداوە و لە ژێر چاودێری تەندروستی و خۆپارێزی چڕدا ئەبێ بکرێنەوە و باشە کردنەوەی خوێندنگاکان ئەکەوێتە خوێندنگاکانیش ئەکەوێتە مانگی پێنجەوە ئێمە تەبعەن لە هەر قۆناغێکا ئەوە ئەڵێ لکل حادث حدیث ئەوە کاتی کاتی خۆی ئەتوانین بڕیار لەسەر هەموو شتێک بدەین مەسەلەن ئێمە قۆناغی یەکەممان تێپەڕان ئەگەر مەترسیەکە بەو شێوەیە وردە وردە یعنی زۆر کەم بۆوە ئەتوانین قۆناغی دووەم تۆزێ خێراتر کەین یاخود قۆناغی سێم بێنینە پێشەوە لەبەرئەوە ئێمە ئەمە لە کاتی خۆیا بڕیاری تۆ ئەبێ هەلومەرجی هەرێمی کوردستان و ناوچەی سلێمانی لەبەرچاو بگری ئەبێ بزانی هەڵسەنگاندن لە کاتی خۆیا بکەی بۆ ئاستی تەشەنەسەندنی بارودۆخەکە یاخود ئاستی کۆنتڕۆڵکردنی لەبەرئەوە ئێمە ناتوانین ئێستا بڕیار بدەین لەسەرەوە لەوانەیە تا شانزەی پێنجیش شانزەی چواریش بارودۆخەکە بە شێوەیەکی کە بگۆڕێت. باشە ئەوەی کە قسە ئەکرێت لە دووی پێنج ناوەندەکانی خوێندن، وەزارەتی پەروەردە وتی ئەگەر ڤایرۆسی کۆرۆنا ڕێگەمان پێ بدات لە دووی پێنجەوە ناوەندەکانی خوێندن بکەینەوە بۆوەی کە درێژە بە خوێندنی ئەمساڵ بەین و وەزارەتی خوێندنی باڵایش ڕایگەیاند ئەگەر لە دووی پێنجەوە نەیانتوانی تا دووی پێنج ناوەندەکە زانکۆ و پەیمانگاکان بکەنەوە ئەو کاتە دەبێت بە خوێندنی ئۆنلاین. ئێوە لە پێشنیارەکانی قۆناغی ئاسایی کردنەوەتانە لە دووی پێنج ناوەندەکانی خوێندن و زانکۆکان ناکرێتەوە کە کەوێتە کەی بکرێتەوە؟ وەکو وتم بە پێی هەڵسەنگاندنی بارودۆخەکەیە ئێمە وە قۆناغی دووەم ئەکەوێتە یەکی پێنج بۆ پانزەی پێنج کە ناوەندی خوێندن و زانکۆکان ناگرێتەوە یانی ئەمانە نابێ بکرێنەوە لەبەرئەوەی خۆتان ئەزانن سەرچاوەی قەرەباڵغی و کۆبوونەوەی زۆر ئەبێت لەوێ و بەرێکەوتنی زۆر زۆر زیاتر ئەبێت لە شوێنەکانی کە ئێمە کە کۆنتڕۆڵی بارودۆخەکەمان کرد ڕاستی ئەوەی کە بۆ ئێمە دڵخۆشکەر بۆ ئەوەی کە ئێمە توانیمان زاڵ بین بەسەر بارودۆخەکەیا یەکەم داخستنی خوێندنگاکان بوو ناوەندە پەروەردەییەکان بوو نادی و باڕ و مزگەوت و شوێنی پرسە و سەرقەبران و ئەوانە بوو کە ئەوە یارمەتیدەرێکی زۆر باشی ئێمە بوو توانیمان بگەینە ئەو ئاستەی ئێستا بەڵام ئێمە نابێ لەوە غرور بین یانی بەڕاستی دوای ئەوە ئێمە ڕیسەکەمان بێتەوە بە خوری تووشی ئافاتێکی گەورەترە بین کە کۆنترۆڵکردنی ئاستەمە لە شانزەی مانگەوە یانی بە پێی قۆناغەکانی ڕیزبەندی ئێوە خوێندنگە و ناوەندەکانی زانکۆ بکرێتەوە؟ شانزەی پێنج بەڵێ. بە شانزەی پێنج ئەو بەڵام ئەگەر بەڵام ئەگەر تا یەکی پێنج ئەوە بارودۆخەکە بە ئاراستەی کۆنترۆڵ گۆڕا ئەوە ئێمە هەر هەمان پێشنیاری وەزارەتی پەروەردە و خوێندنی باڵا لەواچێت لە دووی پێنجا باشە بتوانین هەندێک دەوام. قسە هەیە کە ئەمڕۆ هەندێک شوێن بکرێتەوە زانیاریت هەیە لەسەر ئەوەی کە ئەو شوێنانە کوێ نەکرێنەوە؟ ئەوانەی کە باسم کرد مەسەلەن خۆ پێشتریش هەبوون بەڵام هەنێک ئیزافاتمان کردووە لەسەر مەسەلەی نازانم من دەلاکان. هەندێک شتم 20 دوێنێ کە شەقامی بەختیاری ئەکرێتەوە خێری تازە. ئێمە ئەو شەقامانە کە ئەشکرێتە بەڵام ئەو ئەو دوکانانەی کە تەحدید کراوە ئەو پیشانەی کە تەحدید کراوە ئەوانە ئەکرێتەوە نەگەر هەرچی لەو جادەیە بێ لەو شەقامەیە بێ فری بێ خەڵک بچێتە دەرەوە نا بە هیچ شێوەیەک. زۆر باشە دکتۆر دەگەڕێمەوە بۆ لات لەسەر قۆناغەکانی پلانی داهاتووتان وەکو تەندروستی لە سلێمانی و حاڵەتی تەندروستی ئەو کەسانەی کە تووشی نەخۆشی کۆرۆنا بوون چۆنە؟ قسەی زیاتر دەکەم. سزای ئەوانەش دوای ئەگەر. زۆر باشە پێشڕەومان لەگەڵایە هەندێک زانیاری نوێی لەگەڵایە هەندێک ڕێنمایی نوێ کە دەردەچن بەڵێ پێشڕەو دێگەڕێینەوە بۆ لای تۆ وەزام هەندێک زانیاری نوێت لایە مایک لای تۆیە. ڕێبنیار، جارێکی تر سڵاو لە بینەرانی گەلی کوردستان، دیارە ئەوەی کە زانیارییە و بەردەستی گەلی کوردستان کەوتووە، ئەمڕۆ قایمقامی سلێمانی کە ئێستا ئێمە لە بەردەم قایمقامیەتی سلێمانین کە لەگەڵ سەرەتای سەرهەڵدانی ڤایرۆسی کۆرۆنایە، هەم لیژنە هاوبەشەکانی قایمقامیەت و هەم هێزە ئەمنییەکان و هەم قایمقام و هەم لیژنەی باڵای ڕووبەڕووبوونەوەی کۆرۆنا کە پێکهاتووە لە پارێزگار و لە سەرۆکی ئەنجومەنی پارێزگا و قایمقامیەت و لیوای یەکی پاراستنی سلێمانی و ئاسایشی سلێمانی، پۆلیسی سلێمانی، هەموو ئەمانە و بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی و بەشێکی تر لە بەڕێوەبەرایەتیە گشتییەکانی سلێمانی ئەندامی ئەم لیژنەیە بوون. ئەمانە. شەو و ڕۆژیان خستووە سەر یەک و ئێستاشی پێوە بێ خستوویانە سەر یەک لە پێناوی پاراستنی ژیانی هاوڵاتیان. ئەوەی کە زانیارییە و بەردەستی گەلی کوردستان کەوتووە ئەمڕۆ قایمقامیەتی سلێمانی ڕاگەیەندراوێکی نوێی ئەبێ، لەم ڕاگەیەندراوە نوێیە مۆڵەت بە چەند شوێنێک ئەدرێ وەکو ئاسایی بوونەوەی ژیان لە سلێمانی بەڵام بە قۆناغ چۆن قۆناغ بە قۆناغ تا ئێستا و تا ئێرە هاتووە لێرە بەدواشەوە بە قۆناغ. ژیان ئاسایە کرێتەوە لە سلێمانی. ئەمڕۆ لە ڕاگەیەندراوەکەی قایمقامیەتە کە بڕیارە ڕابگەیەندرێ دەلاکەکان ئەکرێنەوە بە گشتی دەلاکەکانی شاری سلێمانی بە ڕووی هاوڵاتیانە ئەکرێنەوە و دوکانی مۆبایلەکان ئەکرێنەوە و لە هەمان کاتا ئەو فیتەرانەی لە کۆڵانەکان ئەکرێنەوە بەڵام وەکو ناوچەی پیشەسازی ئەمە جارێ ناکرێتەوە لەبەرئەوەی قەرەباڵغی دروست نەکرێت و لە هەمان کاتا بەشێک لە مەتعەم و برژاندنی ماسی و ئەمانەش بە هەمان شێوە لە شاری سلێمانی ئەکرێنەوە کە هەموو ئەمانە جێگەی خۆشحاڵین جارێکی تر جوڵە لە پایتەختی ڕۆشنبیری دەست پێ ئەکاتەوە. من بۆ گفتوگۆکردنی زیاتر ئەمەوێت لەگەڵ سالار سەراوی ئەندامی لیژنەی باڵای قایمقامی سلێمانی گفتوگۆ بکەم. کاک سالار سڵاو لێ بێ و ئەم کاتەت باش. دۆخەکە خەریکە ئاساییە بێتەوە و هەمووان پێی دڵخۆشن، ئێوە وەکو لیژنەکانی قایمقامیەت پەیامتان چییە و ڕێنماییتان چییە و چی بە هاوڵاتیان ئەڵێن؟ ڕۆژتان باش، سڵاوتان لێبێ، ماندوو نەبن، بە هیوای تەندروستییەکی باش بۆ کۆمەڵانی خەڵکی کوردستان و تەواوی مرۆڤایەتی لە جیهاندا. وەکو لیژنەکانی قائیمقامێت تا ئەم ساتەش پابەندی سەرجەم یاسا و بڕیار و ڕێنمایەکانی وەزارەتی ناوخۆ و پارێزگاری سلێمانین و هەر جۆرە بڕیار و ڕاسپاردەیەک لە جیهاتی مەعنی و سەروو خۆمانەوە دەربچێ ئێمە ئیلتیزامی پێوە ئەکەین. دۆخەکە بە پێی زانیاریەکانی ئێمە بەرەو باشی دەڕوات، بەڵام هێشتا مەترسیەکانی کۆرۆنا نەڕەویونەتەوە. هەموو ئەو بڕیارانەی کە ئەمڕۆ و سبەینێ ئێمە لە پێناو ڕایکردنی ژیان و گوزەرانی خەڵکیدا لە پارێزگای سلێمانی دەدرێت و ئێمە جێبەجێی دەکەین، مانای ئەوە نییە ژیان وەکو پێشووتر بەم سورعەت و بە خێراییەک دەچێتەوە بارە ئاسایەکەی خۆی. هێشتا مەترسییەکە لە ئارادایە، هێشتا مەترسی قەرەباڵغی و هەموو ئەو ئەو حاڵەتانەی کە ئامرازی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنان لەبەر دەرکەمانە. بۆ ئەم مەبەستە ئەوەی پێویست بووە لە ڕۆژانی ڕابردوودا خۆتان وەکو تەلەفزیۆنی گەلی کوردستان تەختەی تەواوی چالاکیەکانی ئێمەتان کردووە و لەمڕۆشەوە کۆمەڵێ بڕیار و ڕاسپاردەی نوێ دەرەچێت دەکرێت لە سبەینێوە جێبەجێ بکرێ و بە هەمان شێوە جێبەجێی دەکەین و چاودێری بارودۆخەکە ئەکەین. باشە وەکو لیژنەکان کە ئەمڕۆ پێچێ ڕاسپاردەی نوێ لەلایەن قایمقامی سلێمانی و لیژنەی باڵای ڕووبەڕووبوونەوەی کۆرۆناوە ڕابگەیەندرێ بۆ ئاساییبوونەوەی بارودۆخی ژیان لەناو شاری سلێمانی، لێرە بە دواشەوە یانی کە ئەم قۆناغەش ڕائەگەیەندرێ قۆناغ بە قۆناغ ژیان ئاسایەبێتەوە، وەکو لیژنەکان ئێوە کارتان لەگەڵ ئەم قۆناغەی ئێستاشا کە ئەمڕۆ قەرار وایە ڕابگەیەندرێت چۆن ئەبێ و چی ئەبێ؟ وەک پێشتریش باسم کرد هەموو ئەو ڕاسپاردە و بڕیارانەی کە پێشتر دەرچووە لە پێناوی پاراستنی ژیانی خەڵک بەردەوام ئەبین جگە تەنها لە گۆڕانکاری لەو چەند خاڵەدا کە ئەمڕۆ بڕیاری لێ ئەدرێ و بڵاو دەکرێتەوە. لیژنەکانمان لە دەوام و ئەرک و واجباتی خۆیاندان، بۆ زانیاریتان ئێمە دوێنێ شەو کاتژمێر دوانزەی شەو گەڕاوینەتە ماڵەوە و هەرچی پێویست بێت هەرچی لە خزمەت پاراستنی ژیان و تەندروستی هاوڵاتیانی خۆماندا بێ ئێمە کردوومانە، چالاکیەکانمان بەردەوامە، خۆتان وەکو میدیا و ڕاگەیاندنکار لەگەڵمانا بوون و ئاگاتان لە چالاکیکانمانە، هەرچی پێویستتر بێ ڕاسپاردەیەکی نوێتر بێ حەتمەن ئێوەش دەیزانن و و حەتمەن ئێوەش کار و چالاکیانی زیاتری ئێمە دەبینن. غەیری ئەمە ناتوانم شتێکی تر باس کەم کە جەنابت ئاگات لێی نەبێ یا نەبیستراو بێ. کاک سالار ئەمانە ئێستا شۆفێر ئەبینین لە دەرەوە، خەڵک ئەبینین لە دەرەوە، جوڵە هەیە لەسەر شەقامەکان، ئەم جوڵانە مۆڵەتیان پێدراوە یاخود هەر خۆیان هاتوونەتە دەرەوە؟ لە ڕاستیدا ڕێگەپێدان بە هاتنە دەرەوەی ئۆتۆمبێل و خەڵکی بۆ سەر شەقامەکان، لە دەسەڵاتی لیژنەی ئەمنی پارێزگای سلێمانیدایە. لەبەرئەوەی بازاڕی دۆلارەکە لە خوارمانەوەیە و ئەمڕۆ بڕیارمان داوە بکرێتەوە کار و چالاکیەکانی ئەو دوکاندار و ئەو بازرگان و ئەو خاوەن کارانەی کە لەو بازاڕەدا کاریان هەیە کەمێکی تر ئێمە ئەچین چاودێری ڕایکردنی شوکارەکانی ئەوانیش ئەکەین. بەشێکی زۆری ئەم قەرەباڵغیەی ئەمڕۆ لەسەر شەقامەکە دەیبینن. هی بازاڕی دۆلارەکەیە و هی بازاڕی شەوکەتی مەلا و تەواوی ئەو دوکانانەن کە ئیشی هەن حەواڵەی دراو ئەکەن. دەستخۆش زۆر سوپاس بۆ تۆ سوپاس بۆ ماندووبوونتان ئەمەوێ ئەمە بکەمە کۆتایی پرسیاری خۆم لێرەش بەدواوە هاوڵاتیان بەبێ مۆڵەت دەتوانن بێنە دەرەوە یاخود مۆڵەتیان پێویستە کە قەدەغەی هاتوچۆیان هەر لەسەر ماوە؟ قەدەغەی هاتوچۆ ماوە، کاری پێدەکرێت تا ئەو سات و کاتەی کە وەزارەتی ناوخۆ بە بڕیارێکی تر قەدەغەی هاتوچۆ هەڵدەوەشێنێتەوە یا هەر گۆڕانکارییەکی تیاکە. سوپاس بۆ تۆ، تەندروست باش و لەش ساغ بن. سوپاس بۆ ئێوە، ماندوو نەبن. ڕێبنیار، یانی ئەوەی کە جێگەی خۆشحاڵییە ئەم جوڵەیە کە کەوتۆتەوە سەر ئەم شەقامە، وەکو سالار سراوی ئەندامی لیژنەی قایمقامیەت ئاماژەی پێکرد، بزەبت بازاڕی دۆلارەکە ئێستا لە ئێمەوە نزیکە و لێرە ئەمڕۆ ئەم بازاڕەش کراوەتەوە بە ڕووی خەڵکا، بۆیە جوڵەیەک هەیە لە نزیکی ئێمە، ئەم جوڵەیە یانی جوڵەی دەستپێکردنەوەی ژیانە، یانی کە ئێمە دەرەچووینە دەرەوە لەسەر شەقامەکان ڕووماڵمان ئەکرد لە ماوەی ئەم مانگەیا، بەڕاستی شەقامەکانی سلێمانی چۆڵ بوون، پایتەختی ڕۆشنبیری چۆڵ بوون لە جوڵەی کوڕان و کچانی شار، بەڵام ئەوەی کە زانیاری و دەستی ئێمە کەوتووە وەکو لیژنەکەش ئاماژەیان پێکرد وردە وردە بە پێی قۆناغەکان ژیان جارێکی تر ئاسایی بێتەوە لە سلێمانی لە پایتەختی ڕۆشنبیری و لە شاری شاران کوڕان و کچان دێنەوە سەر شەقامەکانی شار و جارێکی تر ژیان وەکو زۆر سپاس بۆ پێشڕەو کە میوانەکەشت کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە سلێمانیەوە لەگەڵمانا بووی دکتۆر هێرش دەگەڕێنەوە بۆ لای تۆ ئەمانەی کە هەموومان یانی قسە ئەکەنەوە پێشڕەو ڕاگەیاندکارە لیژنەکانی قایمقامیەت لەوانەیە بابەتێکی ئیداری بێ بەڵام بابەتە گرنگە تەندروستیەکە لای ئێوەیە گەشبینیەکی زۆر زۆرمانە یانی باسی دۆخ ئاسایی بوونەوە ئەکەین ئەوانەیە هەنێک کەس گوێ لەم قسانەمان بێت وردە وردە سارد بێتەوە لە ڕێنمایەکان. من لە بیدایەتی بەرنامەکەش وتم یانی ئێمە بە ئاراستەی ساردکردنەوەی هاوڵاتیان نابێت کار بکەین چی ئێمە چی میدیاکارەکان چی کەناڵەکان چی سۆشیال میدیا چونکە بەڕاستی هێشتا نەگەیشتونەتە کەنارێکی ئارام بە تەواوی دەست لە ڤایرۆسەکە هەڵگرین و بڵێین ئیتر تەواو هەموو شتێک کۆتایی هات چونکە مەترسی ڤایرۆسی کۆرۆنا وەکو هەموو ئەوانەی کە ئاماژەیان پێکرد هێشتا هەر هەیە لەبەرئەوە ئەکرێ هاوڵاتی لە ماوەی ئەم مانگ و نیوەیە وشیاریی تەندروستی باشی پەیا کردبێ و توانای ئەوەی هەبێ کە خۆی پارێزگاری لە تەندروستی خۆی بکا و پارێزگاری لە تەندروستی هاوڵاتیانی تریش بکا. لە چ قۆناغێکاین ئێستا لە سلێمانی؟ ئێمە ئێستا لە قۆناغێکی سەقامگیراین، یانی ئێمە کێرڤەکەی ئێمە کێرڤێکی ئاسۆییە، یانی بە ئاسۆیی ئەڕۆین، بەرزبوونەوەمان تێپەڕان هاتینە خوار و ئێستا لە هیناین لە کێرڤێکی ئاسۆییاین، ئیتر نازانین ئەگەر ئێمە ئەم بارودۆخە لە دەست ئێمە دەرچێت و ئاوا دەست لە هەموو مەسەلەی خۆپارێزیەکان بەردەین بە دڵنیاییەوە کێرڤەکە دیسان جارێکیکە بەرزەبێتەوە. ئەگەر ئێمە بەردەوام بین لەسەر مەسەلەی خۆپارێزی ئیتر کێرڤەکە بەرەو خوارەوە بێتەوە ئەو کاتە پێت ئەتوانین بڵێین لە لە کۆنتڕۆڵی بارودۆخەکە نزیک ئەبینەوە یانی بۆیە ئەڵێین ئەم قۆناغە ئەبێ بە قۆناغێکی خودپارێزی چڕدا بڕوا و هاوڵاتی پابەند بێ بە ئەو ڕێنمایانەی کە بڵاوەکرێتەوە لەوەی کە تۆ نەچیتە شوێنی قەرەباڵغ، لە دوو کەس زیاتر بە ڕێگایا نەڕۆی، لە دوو کەس زیاتر لە سەیارەیەکا سەر نەکەوی، ماسک و دەستکێش بەکار بێنە بۆ ئەو شوێنانەی کە ئەچی دەستکاری شتەکەیت، لەبەرئەوە ئەمانە زۆر زۆر کاری تا ئێستا گومانمان بۆ نموونە لە کەسی بەرامبەر هەبێ کە ئەو تووشی کۆرۆنا بووبێ، گومانمان لەوە هەبێ لە ناو شەقامەکان و لە شوێنەکانا دەست لە هیچ نین کۆرۆنا هەیە؟ بە دڵنیاییەوە، بە دڵنیاییەوە چونکە من یانی ئێستا لە ڕۆژانی لە دوێنێ مەسەلەن دوێنێ حاڵەت دەستنیشان کراوە کە بەڕاستی جێگەی ئەوەیە کە هەڵوەسەی لەسەر بکەی بڵێ ئەمە بۆ توش بوو ئەمە چەند کەسیکەی توش کردووە یعنی ئەمە بۆیە ئەبێ هێشتان وابزانین کە بەرامبەرەکەت کۆرۆنایە هێشتا ئەبێ بە هەستیاریەوە مامەڵە لەگەڵ بەرامبەرەکەشت بکەی لەگەڵ ئەو شوێنانەی کە ئەچی بۆی ئەچی شتە کڕی ئەچی ئی کارێکت هەیە لە شوێنێکا لەبەرئەوە مەترسی کۆرۆنا مەترسیەکە تا ئێستا هەر وجودی هەیە. وابزانم ئێوەش یانی بڕیارەکانتان پشت بەوە ئەبەستێت کە تا چەند هاوڵاتیان پابەندی ڕێنمایەکانن، پێشووتر یانی ئەم قەدەغە توندانە کە ئەکرا هاوڵاتیان پێبەندی ڕێنمایەکان نابوون، ئەگەر ئەم کارئاسانیە کە ئەکرێ هاوڵاتیان بە خۆپارێزی ئەم بابەتانە بکەن، لەوانەیە ئێوەش وردە وردە هەنگاوەکان فراوانتر بکەن لە ئاسایی بوونەوە. ئێمە لە قۆناغی بیدایەتا بە ڕاستی قورس بوو بۆ ئێمەش و بۆ هاوڵاتیش تا بتوانین ڕێنمایەکان جێبەجێ کەین، بەڵام لەگەڵ درککردن بە مەترسی بارودۆخەکە زۆر بە سوپاسەوە هاوڵاتیان یانی بە ڕاستی توانیان دەستبارمان بن لە مەسەلەی خۆپارێزی و ئەو ئەو بارودۆخەی ئەو قۆناغی کە ئێستا بەدەست هاتووە هەمووی فەزڵەکەی ئەگەڕێتەوە بۆ. پابەندبوونی هاوڵاتیان، ڕاستە لێرە و لەوێ پێشێلکارییە بووە، لەوێ کەمتەرخەمییە بووە، لێرە و لەوێ کۆمەڵان خەڵکانێک هەبوون کە گاڵتەیان بە بارودۆخەکە هاتووە، یاخود بە ئاراستەی ساردکردنەوەی خەڵک، یاخود بە ئاراستەی بەلاڕێدابردنی خەڵک کاریان کردووە لەسەر ئەم بابەتە. یانی ئەمانە ئێمەی سارد نەکردۆتەوە، بگرە ئێمە توندتر بووین لەسەر ڕێکارەکان و خۆشمان. مەبەستم ئەوەیە دکتۆر یانی ئێستا گەر حاڵەتێک بۆ نمونە ئێستا ها ورد هەنگاو بە هەنگاو هەندێک شت هەیە ئەکرێتەوە ئەگەر ببیننەوە دیسان خەڵک دەچێتە دەرەوە بە کۆمەڵ و یا دەچن بۆ سەیرانگاکان و وینەکەن و ئەمانە ئێوە واکەن و ئەمە واتان لێکات دیسان ئیجرائاتەکان توند کە بکەنەوە؟ بە دڵنیاییەوە، بە دڵنیاییەوە ئێمە تەبعەن خۆ ئەو کاتە ئەشی بینینەوە یانی ئەمە لە قۆناغی داهاتووە ئەتوانین دیداری لەسەر بکەینەوە کە ئەگەر بەو شێوەیە ینی جێبەجێ بکرێت و خەڵک بەو شێوەیە پێشوو بچێتەوە سەر ژیانی ئاسایی خۆی بە دڵنیایەوە ئێمە لەوانەیە بارودۆخی تەندروستی دیسان ڕووبەڕووی تەنگژەیەکی تر بێتەوە بۆیە بە پێویستی ئەزانین کە بەردەوام بین لەسەر ئەو پێشنیار و ڕاسپاردانەی کە ئێمە ئەیبەخشین بە یا ئەیەین بە. باشە هەندێک کار هەیە کە contact زۆرە بۆ نموونە گەر وەستایەک لەگەڵ کۆمەڵێک هەیە کار ئاچنە شوێنێک کۆمپانیاکەن کارەکانیان کۆمەڵێک کەسن پێکەوە ناتوانن ئەمانەیانی کۆبوونەوە نەبێ بۆ نموونە کە تۆ خانوویەک دروستەکەی کۆمەڵێک کرێکار و وەستا دووسێ وەستاشی لەوانەیە تیابێ ئەمانە چی بکەن؟ ئێمە وتوومانە لە ژێر ڕێنمایی تاکپارێزییە مەسەلەن ئەوانە خۆی ئۆتۆماتیکیەن وەستا و کرێکار دەستکێشیان لە دەستایە بەڵام ئەبێ دەمامکیش بەکار بێنن و لە حاڵەتی جێبەجێ نەکردنی ئەم ڕێنماییانە تەبعەن ئێمە لیجانمان هەیە زۆربەی لیژنەکانمان ئەگەڕێنەوە تا لیژنەکانی قایمقامیەت 38 لیژنەیان هەیە ئەگەڕێن بەسەر شوێنەکانە شوێنکارەکانە ئیجرائاتیان لەگەڵ ئاکرێ خاوەنی کار بەرپرسە لە جێبەجێکردنی ڕێنمایی لەلایەن کرێکارەکەیەوە و بەهەمان شێوە دامودەزگا حکومییەکانیش بەرپرسی بەشەکان و بەرپرسی دەزگا حکومییەکان بەرپرسن لەوەی کە کارمەندەکەی ڕێنمایەکان جێبەجێ بکا ئەگینا ئەکەونە ژێر باری لێپێچینەوەوە. باشە دکتۆر بچمە سەر حاڵەتی تەندروستییەکان. ئێستا دۆخی ئەو نەخۆشانەی کە هەن لە ناو پارێزگای سلێمانی چەند نەخۆشمان هەیە و دۆخیان چۆنە؟ شکور بۆ خوا ئەوەی کە ئێوە ئەیبیستن لە میدیاکانیش و ئەو ڕاگەیاندنانەی ئێمەش وەکو تەندروستی سلێمانی ڕایەگەیەنین نەخۆشەکانی ئێمە لە بارێکی تەندروستی سەقامگیران و زۆربەی زۆریان یانی حاڵەتێکی ئاسایین لەبەرەوە باری تەندروستی زۆربەی نەخۆشەکانی ئێمە جێگیرەوە ئێمە ئێستا خۆشبەختانە ژمارەیەکی کەم نەخۆش ماوەتەوە لە سەنتەری پارێزگای سلێمانی ئێمە 14 حاڵەتمان هەبوو تقریبان ئێستا ئەتوانم بڵێم 14 بۆ 15 نەخۆشمان ماوەتەوە لە سەنتەری شەهید ئاسۆی تایبەت بە کۆرۆنا و بە هەمان شێوە لە هەڵەبجەش نەخۆشەکانی هەڵەبجەمان ناردۆتەوە بۆ هەڵەبجە و چەمچەماڵیش کۆمەڵێک نەخۆشی تایە لەبەرەوە ئەمانەی نەخۆشەکانی ئێمە لە بارێکی تەندروستی سەقامگیرن. باشە دەگەڕێمەوە لات دکتۆر دەچمە لای هاوکارم گۆرانی سەید نوری بزانم جار گۆران لە شارەزوورە گۆران بە شێوەیەکی گشتی حاڵی تەندروستی ئەو شوێنانە شارەزوور چۆنە لە ماوەی ڕابردووە قسە لەسەرەوە کرا کە هەندێک دوێنێ بوو وابزانم هەندێک ڕۆژنامەنووس تێستیان بۆ کرابوو هەندێک باسی ئەوەیان کرد کە حاڵەتێکی positive بوو دواتر بە درۆ خرایەوە. بە شێوەیەکی گشتی پێم خۆشە باسی ڕەوشی تەندروستی شارەزوور و پابەندبوونی هاوڵاتیانم بۆ بکەی بە ڕێنمایەکان. بەڵێ ڕێبین جارێکی تر سڵاوتان لێبێت. هەڵبەت ڕێوشوێنەکانیش لە قەزای شارەزوور هەر وەک شار و شارۆچکەکانی تری هەرێمی کوردستان توند و تۆڵە و ڕێوشوێنەکان ڕێوشوێنی باش گیراوەتە بەر دەزگا پەیوەندیدارەکان لایەنە ئەمنیەکان هەموویان لەسەر هێڵن بۆ تێپەڕاندنی ئەم دۆخە و لە قەزای شارەزووریش ڕێوشوێنەکان زۆر بە باشی گیراونەتە بەر و هەموو لایەکیش پابەندن بەو ڕێنمایانەوە. هەموومان ئەزانین ماوەی قەدەغەکردنی هاتووچۆ تا شانزەی ئەم مانگەیە، بۆیە ئەمەش بە هاوڵاتیان وتراوە ئەبێت تا ئەو وادەیە لە ماڵەکانی خۆیاندا بمێنەوە تەنها ئەو کاتانە نەبێت کە پێویستیان بە کاری پێویستە بۆ پێداویستی ڕۆژانەیان دێنە دەرەوە یان ئەوانەی کە لە ژێر ڕۆشنایی و ڕێنمایە. ڕێنمایەکانی لایەنە پەیوەندیدارەکاندا مۆڵەتی هاتوچۆکردنیان پێدەدرێت. من بۆ مەبەست ئێستا لە قەزای شارەزوورم کە دەزگای مرۆیی مام وەک کار و چالاکی پێشینەیان کە هەمیشە پاڵپشت و هاوکاری کەسانی هەژار و کەم دەرامەت بوون لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان، ئەمە تەنها نەک بۆ کەسانی خانەخوێ کە دانیشتووی هەرێمی کوردستان بەڵکو بە تایبەت بۆ ئاوارەکانیش لەم چوارچێوەیەدا دەزگای مرۆیی مام هەمیشە هاوکار و پاڵپشت بووە چی لە دابینکردنی پێداویستی ڕۆژانە و قوتی هاوڵاتیان و لە پاڵیشیدا نابێ ئەومان بیر بچێ کەرەستەی پیشەسە کەرەستەی تەندروستی کە بەشێکی گەورە بووە لە هەوڵەکانی دەزگای مرۆیی مام کە هەمیشە بۆ دەزگا و ناوەندە تەندروستیەکان دابینی کردووە. من بۆ قسەکردنی زیاتر کە ئەمڕۆ دەزگای مرۆیی مام بڕێکی زۆر ئێجگار زۆر کە هاوکاری و کۆمەکی گەیاندووەتە ناوچەکە و دواتریش لە ڕێگەی لیژنەی پەیوەندیدارەوە دابەش دەکرێت و لە ڕێگەی ناوەند و دەزگا تەندروستیەکانەوە ئەوانیش لیژنەیانی و نوێنەریان هەیە ئەو کەرەستە تەندروستیانە وەردەگرن. بۆ قسەکردنی زیاتر ئەچمە لای یادگار جەلال کە لێپرسراوی بەشی ڕاگەیاندنی دەزگای مرۆیی مامە بزانین ئەوان کەرەسەکانیان لە چی پێک دێن و چۆن دابەشیەکەن. کاک یادگار ئەگە بارک نەبێ بچیتە ئەوێوە سوپاس دەکەین. ئەگەر باس لە میکانیزم و ئەو بڕە هاوکارییە بکەی کە ئەمڕۆ دەزگای مرۆیی مام گەیاندوێتی بە قەزای شارەزوور فەرموو. زۆر سوپاس. دیارە هەڵبەتە ئێمە لە سەرەتای کەمپینی خۆپاراستن لە ڤایرۆسی کرۆنا دەزگای مرۆیی مام بە تەواوی لە هەموو ناوچەکانی کوردستان پێداویستیە تەندروستیەکان و خێرخوازیەکانی بە هەموو ناوچەکانی کوردستان گەیاندوە. ئەمڕۆش وەک ئەبینن لە شارەزوور بڕێکی زۆر لە هاوکاری بۆ ئەو خێزانە کەمدەرامەتانەی کە لە ناوچەی شارەزوور و دەوروبەری هەیە خۆشبەختانە دیارە کۆمەڵێک کەلوپەلی تەندروستی کە بۆ کەرتی تەندروستی ئەم ناوچەیەیە بۆ تەواوی خەستەخانەکانە کە لە سنووری شارەزوور و دەوروبەری هەیە بۆیە توانم بڵێم بڕەکە بەشی شارەزوور و دەرەوەی شارەزووریش ئەکات زۆر بە باشی ئامادەسازی بۆ کراوە. بەڵێ چۆن ها میکانیزمی دابەشکردنەکەی ئەبێت؟ دیارە ئێمە لێرە کۆمەڵێک پێشتر سەکتەری ئەومان هەبووە کە خۆبەخشەکانمان لێرە تیمەکانی خۆبەخشی دەزگای مرۆیی مام لێرە پلانیان داڕشتووە و لە ڕێگەی ئەو ئەو داتایانەی کە لەلایەن ئیدارەی شارەکەوە بۆمان هاتووە بۆیە لەسەر ئەوە پلانی بۆ دانراوە و دڵنیام لەوەی کە هیچ کامێک لەو ناوانەی کە هەیە خەڵکێک نین کە پێویستیان بە هاوکاری نەبێت. سپاس سپاس بۆ یادگار جەلال. کاک ڕزگار ڕزگار غەفور قەزای شارەزوور قایمقامی قەزای شارەزوور ئەمڕۆ دەزگای مرۆیی مام کۆمەک و هاوکاری گەیاندۆتە ئەم قەزایە و دابەشێکە بەسەر کەسانی کەمدەرامەت و هەژاردا و لە پاڵیشیدا سێکتەری تەندروستی بیر نەکردووە و کە دڵنیاین لە کاروانەکەی ئەواندا ئەمەش لە بیر ناکرێت. ئێوە چۆن دەڕواننە ئەم هاوکاریانە و تا چەند گرنگە بۆم دۆخەی ئێستا کە پێی دەوترێت دۆخی یاخود قەیرانی ڤایرۆسی کۆرۆنا کە ئێستا ڕەنگە کەسانێک هەبێ لە ڕادە بەدەر پێویستیان بەم هاوکاریانە بێ، ئێوە وەکو قایمقامیەتی قەزای شارەزوور ئەم جۆرە هاوکاریانە تا چەند بە گرنگ دەزانن و لە جێگەی خۆیدا بە تایبەتی بۆ ئەم ڕۆژگارە؟ ئێمە زۆر ئەگەر بێیتە پێشەوە سوپاست دەکەین. زۆر سوپاس بۆ دەزگای مرۆیی مام کە ئەمڕۆ بە خۆشحاڵیەوە سنووری قەزای شارەزووریان بەسەر کردەوە لەگەڵ برادەرانە زۆر سوپاس بۆ کاک سەرتیپ و کاک شێخ ئەحمە و برادەرانی مەڵبەندی شارەزووریش کە ئیمڕۆ تەشریفیان هێنا دیارە ئێمە خۆتان ئەزانن ئەم ڤایرۆسە کە ڕووبەڕووی کوردستان بۆتەوە کە بووەتە هۆی کە خەڵکانێکی زۆر بێکار بن، خەڵکانێکی زۆر کەم دەرامەت هەن بە تایبەتی لە سنووری قەزای شارەزووریشا، ئێمە زۆر سوپاسیان ئەکەین بەڕاستی جێگەی خۆیمان بۆ ئەگرێت، چونکە بەڕاستی ئەم جۆرە خۆراک و پێداویستیە پزیشکیانە زەروراتێکی ڕۆژانەی خەڵکن کە بە تایبەتی تیمە تەندروستیەکانمان خۆتان ئەزانن لە جگە لەوەی کە ڤایرۆسێک لە ئارایە قەیرانێکی ئابووریش بە جۆرێک لە جۆرەکان هەیە. لەبەرئەوە ئێمە پێویستمان بە پشتیوانی و پێداویستی هەمەجۆر هەیە لە هەموو ڕووێکەوە پزیشکیش بێ و ئێمە زۆر بە گرنگیەوە ڕوانین دووبارە دەستخۆشیان لێکەین هیوادارین ئەم جۆرە پشتیوانی و پشتگیریانە بۆ خەڵکی هەژار و کەمدەرامەت و بۆ تیمە تەندروستیەکان لە هەموو سنوورەکان بەردەوام بێت بە تایبەتی لە سنووری ئێمەش لە سنووری قەزای شارەزوور بۆیە ئێمە زۆر زۆرمان پێ خۆشە و سوپاسیان ئەکەین نموونەیان زۆر بێت بەڕاستی دەزگایەکی وا کە بتوانێت سەدەها سەبەتەی خۆراک و پێداویستی پزیشکی بگەیەنێت بە خەڵکی کەمدەرامەتی سنوورەکەمان، ئەوە جێگای خۆشحاڵی و مایەی شانازییە بۆ هەموو لایەکمان. کاک رزگار دوا پرسیارم، دڵنیام ئێستا چین بەلای دابەشکردنی ئەو خۆراک و پێداویستیانەی کە هاتووە، رێوشوێنەکانی بەڕێوەچوونی ئەو رێکارانەی کە لە قەزای شارەزووردا چۆن بەڕێوەچن و ئاستی پابەندبوونی هاوڵاتیانیش لێرەدا چۆنە و چۆن هاوکاری ئەو هاوڵاتیانەش ئەکەن لێرە؟ ئێمە سەرەتا سوپاسی هێزەکانی ناوخۆ و ئاسایش ئەکەین. پۆلیس، پۆلیسی هاتوچۆ، پۆلیسی بەرگری و شارستانی، بەشەکانی تریش و زائیدەن کارمەندانی تەندروستی کە خۆنەویستانە هەمووی وەکو یەک تیم لە سەرهەڵدانی ئەم ڤایرۆسەدا لە سنوورەکەمان شەونخونیان کردو بۆ خزمەتی خەڵکی خۆشەویستی سنووری قەزای شارەزوور و سوپاسی هاوڵاتیانیش دەکەین کە تا ڕادەیەکی زۆر پابەند بوون بە ڕێنمایی و ڕێنمایەکانی تەندروستی و ڕێنمایەکانی هێزەکانی ئارامیەوە لە سنوورەکەدا کە ئەویش وای کردووە کە ئێمە هەموومان بتوانین بەربەستێک دابنێین بۆ ئەوەی کە دوور بین لەم ڤایرۆسە. بۆ ئێمە سوپاسیان ئەکەین و ئیشەڵا ئەم قۆناغەش تێئەپەڕین بە هەوڵ و هیمەتی هەموو لایەک و هەموومان توانیومانە تا ئەم لەحزەیەش بە یەک تیم خزمەت بکەین و بە یەک تیمیش خزمەتی خەڵکەکە ئەکەین و ئالیەتی ئێمەش بۆ دابەشکردن دیارە ئێمە ماوەیەک لەمەو پێش لە ڕێگای ئەنجومەنی گەڕەکەکانەوە و زائیدەن لیژنەکانی قایمقامیەت ئامارێکمان کردووە بۆ خەڵکانێک کە کەم دەرامەتن لە سنوورەکانە حەتمیە نەمانە خەڵکانێکی ئەوەی کە پێویستیەتی لەم ڕۆژگارە وەکو وتمان و زائیدەن دەزگای مرۆی مامیش خۆشی کۆمەڵێ تیمی لەگەڵە کە هاوکارە بن و هەموو لایەک بتوانین بیگەینە دەست زۆرترین خەڵکی سنوورەکە. سپاس. زۆر سپاس بۆ جەنابتان. سپاس. بەڵێ بەڵێ ڕێبین من ئەگەڕێمەوە لای تۆ ئەوە هەم قسەی لایەنی پەیوەندیدار بوو لێپرسراوی یەکەی وەحدەی قەزاکە بوو و لێپرسراوی بەشی ڕاگەیاندنی دەزگای. زۆر سپاس بۆ هاوکارمان گۆرانی سەید نوری کە لەگەڵ میوانەکانیش کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە قەزای شارەزوورەوە لەگەڵمانا بوون. دەچینە هەولێر، لە هەولێریش هەریاد کەریممان لەگەڵایە. هەریاد ڕۆژ باش، زانیاریەکانی ڕۆژ لای لە هەولێر چین؟ ئەو گەڕەکانەی بە تایبەتی پێشتر کەرەنتینە کرابوون لەگەڵ ئەو گوندە گەشتوون بە چ قۆناغێک؟ ئێستا کەرەنتینەی و شوێنانە کەی لادەبرێت؟ بزانم هەڵمەتێکیش هەیە لە لە هەولێر بۆ دەرمان ڕێژکردن یاخود تەعقیم کردنی ئەو هەندێک شوێنی ناو هەولێر. تیمە تەندروستیەکان و ئیدارەی پارێزگای هەولێر بەردەوامن لەوەی کە ئەو پلان و بەرنامەی دایانناوە بۆ ڕووبەڕووبوونەوەی زیاتری بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا. دیارە لە ماوەی ڕابردوو نزیکەی یانزە گەڕەک زیاتر لە سنووری پارێزگای هەولێر کەرەنتینە کران، ئەو گەڕەکانە دوای پشکنینە سەرەتاییەکان و هەندێکیان ئێستا ئەمڕۆ وەک ئەوەی دەبینن لە دوامەوە تیمە تیمەکانی بەرگری شارستانی بە هاوبەشی دەزگا تەندروستییەکان هاتوون دەست بەو ئەو گەڕەکانەی وەکو گەڕەکی شێخ ئەحمەد وەکو گەڕەکی 121 ی گوڵان لە هەولێر چەند گەڕەکێکی دیکە کە کەرەنتینە کرابوون ئەمڕۆ کەرەنتینەکانیان هەڵدەگیرێت. ئەمانە ڕشاندنیان بۆ دەکەن وەکو ئەوەی دەرێ ڕشاندنی دەرمانی کلۆراید کە جۆرێکە لە کوشتنی ڤایرۆس و ئەم گەڕەکانە کۆڵان بە کۆڵان ڕشاندنی بۆ دەکەن بۆ ئەوەی ببێتە هۆکارێک بۆ ئەو ڤایرۆسە یان ئەوەی کە کەرەنتینە کراوە لەوێ ئەم ڕشاندەی بۆ بکرێن و ئیتر گەڕەکە ئاسایی ببێتەوە. لە من ئەمێ ئاماژە بەوەش کەم پاش کەمێکی دیکە سەعات یانزە ئەو کۆمپانیای کە لە شاری سلێمانیەوە ئەم دەرمانی بەرەم هێنا کە بۆ یەکەم جار لە سەر ئاستی هەرێمی کوردستان و عێراق ئەمڕۆ ئەم کۆمپانیایە بڕێک لەو دەرمانانەی بەرەم هێناوە کە بۆ بەکارهێنانە بۆ تووشبووان و هەڵگرانی ڤایرۆسی کۆرۆنا، سەعات یانزە بڕێکی زۆر لەو دەرمانە دەگەیننە دەستی وەزارەتی تەندروستی، بە شێوەیەکی فەرمی مەراسیمی بۆ دەکرێت کە ئەم دەرمانانە لەلایەن کۆمپانیایەکی خۆبەخشەوە ئەدرێ بە وەزارەتی تەندروستی و بڕیار وایە وەزیری تەندروستی سەعات یانزە هەم پێشوازی بکات هەم کۆنگرەیەکی ڕۆژنامەوانی بکات بۆ خستنەڕووی ئەو دەرمانانە و زەروورەتی ئەو دەرمانانە و لە هەمان کاتیشا پەیامی وەزیری تەندروستی بۆ کۆمپانیاکانی هاوشێوەی دروستکردنی ئەو دەرمانە کە بەردەوام بن و دەستڕۆیی هاوکاری وەزارەتی تەندروستی بکەن بۆ دەرچوون لەو قەیرانە و دەرچوون لەو پەتایەی کە تووشی بووە. ئێستا ئەگەر. هاوکارم وێنەکان بگوازێتەوە ئەمە تیمە تەندروستیەکانن ئەڕۆن بۆ ڕشاندن بۆ ئەو گەڕەکانە من پێم خۆشە ڕاستەوخۆ سەرپەرشتیاری پرۆسەکە وەرگرم ئەگەر بکرێ باسی ئێستا دەبینم دەڕۆن چیتان لە هەگبەدایە گەر باسێکی بکەی ئەڕۆن بۆ کوێ وە چەند گەڕەکە دەیڕشێنن؟ کارو چالاکیەکانی ئەمرۆی بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی هەولێر لە دیوانی پارێزگای هەولێرەوە دەستی پێکرد. کە پێمان باش بوو ئەمڕۆ بگەینە ناو پارێزگای هەولێر لەبەرەوەی ڕۆژانە هاوڵاتیەکی زۆر هاموشۆی ناو دیوانی پارێزگا دەکات بە مەبەستی ڕێگەپێدان و جگە لەوەش فەرمانبەرانی حکومیش ئەوانەی کە ڕۆژانە ئیش و کاریان هەیە بە هەمان شێوە سەردانی دیوانی پارێزگا دەکەن. ئێستا هەموومان پاککردەوە بە مادەی دژە ڤایرۆس، قۆناغی دووەممان قۆناغی دووهەممان دەست پێدەکات لە گەڕەکی شێخ ئەحمەد کە چەندین حاڵەتی ڤایرۆس لەم گەڕەکە دروست ببوو، ئێمە ئەمڕۆ دەچین تا گەڕەکی شێخ ئەحمەد هەمووی تەواو نەکەین تیمەکانمان ناگەڕێینەوە. شوێنی دیکە دەکەن ئەمڕۆ؟ ئەمڕۆ بەپێی ئەو بەرنامەی لەبەر دەستمانە تا دەرفەتمان لەبەر بێ و کاتمان هەبێ بەردەوام دەبین تاکو ئێوارە. ئەو گەڕەکانەی تا ئێستا کە بەرنامەتان بۆ داناوە و کەرەنتین کراون لە پێشوودا. بەڵێ. چەند گەڕەک بوونەوە ئەمە ئەم هۆکاری ئەم ڕشاندەیە وا دەکات کە پاک بێتەوە ئەم گەڕەکانە؟ بەڵێ ئێمە سەرەتای ئەو گەڕەکانەی کە کەرەنتین کراون لە گەڕەکی کارێزان دەستمان پێکرد. دواتر گەڕەکی 121 ی گوڵان، گەڕەکی شورتاوە، دواتر گەیشتینە گوندی کانیگەنی لە پشت قەزای دەشتی هەولێر، بە هەمان شێمە دوێنێش دەرچووین بۆ گەڕەکی ژیان کە پێنج حاڵەت هەبوو لە گەڕەکی ژیان، گەڕەکی ژیانیشمان هەموو پاک کردەوە بە مادەی دژە ڤایرۆس، دواتر چووینە شوقەکانی شەهیدان سەر ڕێگای سەرەکی شەقامی هەولێر کەرکوک ئەویشمان تەواو کرد. دەستەکانت خۆش بێت زۆر سوپاس. وەکو ئەوەی کە بیستان ئەمە ئەم گەڕەکانەن کە ئەمە ئەو تیمانەن دەچن. ئەوێ بە دژە فایرۆس دەڕشێنن بۆ ئەوەی جارێکیکە ژیان لەم گەڕەکانە ئاسایی بیتەوە و بەرکەوتنیش کەمترە بێت و بۆ ئەوەی حاڵەتی بڵاوبوونەوەی زیاتری ڤایرۆسەکە ڕێی لێ بگیرێت. بەڵێ ڕێبین. ڕاستەوخۆ لە هەولێرەوە لەگەڵمانا بووی. دەگەڕێینەوە بۆ لای دکتۆر هێرش جێگری بەڕێوەبەری گشتی تەندروستی سلێمانی. دکتۆر. قسەیەک لەسەر پلانی داهاتووتان بکەین و لەسەر ژمارەی پشکنینەکان لەم کاتەی کە ماومانە، کاتێکی کەممان ماوە، پلانی داهاتووتان وەکو بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی چییە بۆ ئەوەی کە بە تەواوی کۆنترۆڵی بابەتەکە بکەن؟ پلانی داهاتووی بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی پلانی دژە هێرشە بۆ ڤایرۆسی کۆرۆنا، یانی ئێمە لە قۆناغی پێشووترا خۆمان پاراست و ڤایرۆسەکە وەکو چۆن هەڵمەتێکی بۆ سەر ئێمە کرد، ئێستا ئێمە هەڵمەتی دژە دژ بە هینەکە کەینەوە بەوەی لە ڕێگەی screening کردنی واتە ڕووپێوی کردنی هەموو ناوچەکان بە تایبەتی لە ناو سەنتەری پارێزگا پارێزگای سلێمانی ئێمە بەرنامەمان هەیە کە پشکنین بۆ سەرجەم هێزە ناوخۆیەکانەوانەی کە لەسەر جادەکان هاوکاری ئێمە بوون لە پشتی ئێمەوە بوون و و لەگەڵ هەموو ناوەندە تەندروستییەکان ئەوانەی کە لە کاردا بوون و ئەو ناوەندە خزمەتگوزاریانە ئێمە پشکنین بۆ ئەوانە سەرجەمیان ئەکەین و دوای ئەوەش زۆربەی ناوچەکانی دەوروبەری سلێمانی بە قۆناغ بە قۆناغ پشکنینی سەرتاسەری ڕووپێویان بۆ کەین بتوانین دەستنیشانی ئەو حاڵەتانە بکەین کە تا ئێستا دەستنیشان نەکراون ئەمە ئەمە پێڵن هەڵمەتی دژەهێرشی ئێمە بۆ ڤایرۆسی کۆرۆنا. ئەم هەڵمەتە چاوەڕێی هەنێک پێداویستییەک تاقیگەییەکەین کە ئێستا دەستمان پێکردووە بۆ نموونە مە لە چەمچەماڵەوە دەستمان پێکرد نزیکەی 1000 تێستمان بە شێوەیەکی هەڕەمەکی وەرگرتووە لە زۆر شوێن لە زۆر لە ناوەندی هێزەکانی ناوخۆ و ئەوانەی هێزەکانی پاراستن و لە ناو بازاڕەکان لە عەلوەکان لە باشە دکتۆر ئەو کاتەی کە مامەوە قسە لەسەر ژمارەی پشکنینەکان بکەم هەمیشە گلەیی ئەکرێ کە دەوترێت لە پارێزگای سلێمانی ژمارەی پشکنینەکان کەمن. ئەوەی کە ئێستا ئێمە تا ئێستا ڕامان نەگەیاند بوو بە ناچاری ڕاماندگەیاند ئێمە خۆی بە شێوەی پرۆتۆکۆڵ کارەکەین لەسەر مەسەلەی کۆنتڕۆڵکردنی ڤایرۆسی کۆرۆنا تەبعەن ئێمە مەرجەعێکمان هەیە وەزارەتی تەندروستیە کە ئێمە هەموو ئامارەکانمان ئەدەین بە وەزارەتی تەندروستی وەزارەتی تەندروستی بەرپرسە لە بڵاوکردنەوەی هەموو ئەو ئامارانە بەڵام ئێمە لە بیدایەتی پرۆسەی بەگژاچوونەوەی ڤایرۆسەکەیە تەبعەن زوو سلێمانی دەستی پێکرد و یەکەم موختەبەریش بوو لە دوای موختەبەری مەرکەزی عێراقی کە سلێمانی توانی تاقیگەیەکی سەرکەوتوو بکاتەوە. و بە شایەتی هەموو لایەکیش هەموو دەزگا پەیوەندیدارەکانی کە لە بواری تەندروستیا ئیشەکەن ئێمە لە ماوەی ئەو بیدایەتەکەیە چەند screening مان کرد بێ واتە ئەوەی کە ڕووپێوی کردوومانە نەچۆتە چوارچێوەی ئامارەکانی وەزارەتی تەندروستی لەبەرئەوەی شوێنەکانی تر دوای ئێمە دەستیان کردووە بە پشکنین ئێمە ئەو ماوەی 10 بۆ 15 ڕۆژەی کە کارمان کردووە ئەو screen انەی کە بە شێوەی screen هەمانە و و پشکنینیشمان هەبووە بۆ کەرەنتینە و نەخۆشەکان و شوێنی دیاریکراو. لەبەرئەوە دوو بەرنامە. بەرنامە هەبووە. ئێمە ئەو بەرنامەی screening ەکە نەچۆتە ئاماری وەزارەتی تەندروستی بۆیە ئەم ئامارەمان ڕانەگەیاند. بە شێوەیەکی گشتی چەند پشکنینتان کردووە تاوەکو ئێستا ڕێژەی لە سەعات چەنی هەرێمی کوردستان پشکنین لە سلێمانی کراوە گەر ڕێژەت لابێت؟ من ڕێژە دیاری ناکەم لەبەرئەوە ئێمە بەس ژمارەکە دیاریەکەین ڕێژەکە بەجێڵین بۆ وانەی کە پەیوەندیدارن با خۆیان لێکدانەوە بکەن و حاسیبەکانیان دەربێنن. ئێمە کۆی گشتی پشکنینەکان لە پارێزگای سلێمانی 15883 پشکنین تا دوێنێ کردومانە، ئەمڕۆش نەچۆتە سەر، ئەمڕۆش ئەگەر پشکنینەکان ڕۆژانە تەبعەن زیاد دەکات لەبەرئەوەی. ڕۆژانە چەند پشکنین ئەکەن؟ ئەمەوێ یانی هەواڵێکی تری دڵخۆشکەر بۆ سلێمانی ئەوەیە کە ئێمە لە دوێنێیا تێستی تاقیگەیەکی تری بە تواناترمان کرد کە بە خۆشحاڵیەوە بە هاوکاری زانکۆی سلێمانی تاقیگەیەکی ترمان کردۆتەوە ئەمە توانای 750 بۆ 1000 تێستی هەیە لە ڕۆژێکا ئەبێ بە هاوکاری ئێمە کە ئەو تاقیگەی پێشووتر هەمان بووە لە سەنتەری سەرچنارە کە دوو ئامێری پشکنینی تیایە تەبعەن ئێمە ئەتوانین بڵێین توانای پشکنینمان ئەبێ بە سێ هێندە بۆ ئایندەی داهاتوو کە ئەمە ئێمە بە دڵنیاییەوە ئیسفادەی لێکەین بۆی بتوانین screening واتە ڕووپێوی هەموو سنووری پارێزگای سلێمانی بکەین لە ئایندەیەکی نزیکە بۆیە ئێمە ئەو ئامارانەی کە ڕائەگەیەنرێت یانی ئەمە کاری وەزارەتی تەندروستیە هیچ دەزگایەک هیچ لایەنێک بۆی نیە ئامارەکان ڕابگەیەنێ و ئێمە هەتا وەزارەتی تەندروستی خۆی داوای لێ نەکردوین ئێمە ئەو ئامارەمان نەداوە لەبەرئەوە دوێنێ بە ڕەسمی پێیان وتین کە ئێوە قەینا ئەتوانن ئامارەکەتان ڕابگەیەنن و ئامارەکانمان یاوە بە وەزارەتی تەندروستی ئینجا خۆمان ڕاگەیاندنمان هەندێک جار گلەیی ئەوەیان ئەکرد دەیانوت بۆ نمونە بودجەی ڕووبەڕووبوونەوەی کۆرۆنا لە وەزارەت نییە، هەر بەڕێوەبەرایەتی گشتییەک بۆ خۆی دەنێررێت. ئەوە گرفتەکە پەیوەندی بە بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی خۆیەوە هەیە کە پشکنینەکە کەم ئەکات. ئێمە بە شێوەی زانستی کارمان کردووە، یانی خۆ ئێمە بە پرۆتۆکۆڵ کارەکەین، یانی ئەوە نییە بڵێین بە مەزاجێکەین یا کەمەکەین یان زۆرەکەین، لە کوێ پێویستی پێ بوو بێ پشکنینمان کردووە. ئێمە مامەڵەمان لەگەڵ کەیسی کۆرۆنا کردووە. مامەڵەمان لەگەڵ ئەوە نەکردووە بچین لە هەر شوێنێک. کاتمان نەماوە دوا ڕێنمایی و دوا قسەت لەوەی کە خەڵک چی بکەن بە تایبەتی لەم قۆناغانەی کە وردە وردە بەرەو هەنگاو بەرەو ئاسایی بوونەوە دەڕوات. من بە سوپاسەوە دیسانەوە سوپاسی هاوڵاتیان ئەکەم و سوپاسی هەموو ئەو ئانەکەم کە لە لە کۆنتڕۆڵکردنی بارودۆخەکەیا پشتی ئێمە بوون، دیسانەوە داوا لە هاوڵاتیان ئەکەم کە بە هۆشیارییەکی تەندروستی خۆپارێزی چڕەوە لە مەسەلەکە بڕوانن، بارودۆخەکە لە ژێر کۆنتڕۆڵی تەواودا نییە، بۆیە پێویستە هەموو هاوڵاتییەک پابەند بێ بە ڕێنمایە تەندروستییە خودپارێزییەکانی خۆی بۆی خۆی لە کۆرۆنا بپارێزێ و خەڵکیش لە خۆی بپارێزێ لە تووشبوونی لە هەڵگرتنی ڤایرۆسی کۆرۆنا. ئەمە هەموو ئەو ڕێگایانەن کە ئەمانبات بەرەو بەرەو کۆنتڕۆڵکردنی ڤایرۆسی کۆرۆنا. زۆر سپاس بەڕێز دکتۆر هێرش سەید سەلیم جێگری بەڕێوەبەری بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی زۆر سپاس کە لەگەڵمانا بووی سپاس بۆ زانیاریەکانت و ڕێنمایەکانت زۆر سپاس کە تاوەکو ئێستا بینەرمان بوون سپاس بۆ هاوکارانم بڕگە و بابەتەکانی بەرنامەی ئەمڕۆمان پێشکەش کردن تا بەرنامەیەکی دیکە هەر شاد و تەندروست بن.